بناوی خدای بخشنده مهربان خوینکارانی عزیزی قناغی یکمی بشینده زیاری شهرستانی اوقاتتان باش استاد دست دکین با شکرنوی وانی سنتر آف گراویتی آن سنترویدز لکتبی انجنری میکانیکس سرطا سنتر آف گراویتی آن سنترویدز اگر بمانه بینا سینین وکو همیشه لسرطای همو چابتر اگدن ناساندن هیا نوت سنتر آف گراویتی اما اکاتا لوکیشن که چویه یکسانه یکسر با سنتروید لوکیشن فو هوموجینیز ماتریال یعنی اگر هاتو ماتریال اک من هبو ماتریال اکی هوموجینیز هوموجینیز واتا همان تری هبو لهمو شوی نکانی ام ماتریالا یعنی چون یک بو تری اکی نگل شوی نک زور بیر شوی نکم بید لو حالتی دا سنتری گرابیتی هم قولی چق خورسایی اکیویتا سنتروید لوکیشن رک اکیویتا شوینی سنتروید یعنی رک چق طبعا هوموجینوز ماتریال اگر مانی بناسین علی دنسیتی او سپیسیفیک ویت از کنستانت یعنی چر یکی یا خو سپیسیفیک ویت یکی کنستانت لهمو شوینکی او ماتریالی دا رو ذا بادی لهمو بادی دا نوت سنتروید یکسان با سنتر آف گرابیتی فو هوموجینوز بادی اما یا سایه center of gravity بزنین چق کورسایی چیه سری اموینانه بکن ام یاری زانانه که یاری زانی توپی سلن لهر باریک لو بارانه که کاری کردوا یا خود توپکی بدسته و حول چی داوا شوازی جسته خوی گوریوا اما تنها بوی بتوانی خوی اکولیبریم کاد خوی حوسن که یعنی بو شوازی که چق کورسایی که خوی یعنی بلا ارادی ریک کات مشای سلامه انده او توپکی به دست وکات محاوله کرد و توپکا او پیش یو تماشای کرد شوازه کی کردی یعنی چقیقی کو تو تصمیم تقیه چی اما به همه شوا اما به همه شوا اما به همه شوا تو تا همیشه انسان یعنی بلا ارادی حول دا چقی خورسای خو بالانس کرد بوی بتوانی به حسن جمنتو طبعا با میکانیک کن با استراکچر و امانه بدست مروفه که بتوانه چون رجی بخات سری امکه اما شوی کشکه که لر بوتو که لر بوتو او که تی چقی قرصاگی کل ناو راستی دایا لگل لر بونوی چقه کشی دید برو یعنی لسنتری خوی لعجت او که سا مروفهش به همان شو که خوی لر کردو تو من چقی قرصاگی کشی لگل لری که دیتا شوی نکتر ام انسانه سری که کاتی که گرب پیو بوده، تاکی کورسایی رک بنام قاتی عاد خواره، ولیم است که نشتاوتا تاکی کورسایی عادتا شونه کتر. اما چند نمونه کی بذستن با دیاری کنی سنتر آف گرافیتی. سال لیرا اما فیگره که او انسان بلاری تاکی کورسایی که بهت شوی. ولی انسان پیکاتیش آلوزه، یعنی بگره ل دا بجبونی بشکانی و هروها بگره لوانه چرکانیشی با ماشه و جواز من بایا یعنی یکی کلا کمپوزیت سترکچره کن کمپوزیت تا حده چی زور آزوز آلوزا ام پیاوا که اتی که خوی خصوه تسر هر دو دستی سیری کن قاچه کانی بود بایا درش کرو بس بای خوی بالانس که است حالی لو حالتی دا چقی خورسه اکی و که تسر هر دو دستکی اگر وان بایا اکوت بلایگه center of gravity the earth pulls down on each particle of an object طبعا زوی تودانیه بو هر یک لپک هاتا کان یعنی بو هر article یک یعنی particle یکی لهر object یک که ایوید برو خوی رای کش یعنی ها gravitational force یه that we call weight MP دوتر چه MP دلن کش طبعا کش لوکاتی که بارستایی لگل تاودانی زوی لگ در جن اوکاتی در بی بویت کش although individual particle throughout an object all contribute to weight in this way the net effect is as if the total weight of the object were concentrated in a single point the object center of gravity
طبعاً هم objective لارتيكلي زور يعني لبارتيكلي زور زور بچوك بيكاتون هر يكي لو بارتيكلا نجر كاريگري تاوداني زوي كيش يعني بوخوارو بلان بو جستيك هم او بارتيكلا نهر چند جيابا جاو وزني خوان يعني بلان تاقي قصاي هر هم او بارتيكلا كان ليك شوينا كوا بيتو كبيدو تريتي center of gravity هميش اكيوتا تاقيا سنه را گر سیر بکن لمشه وی که امسه گوشه چقی قرصه ها که که بیتر چوره که بیتر او ناو باست بچی دیا کراوتو طبعا لو آراسته بوبا دولت لو بوبا دولت لو بوبا دولت شوین اکتر برینی هم پارچه کانی بوبا سنتروید اما به همان شوی استا همان شوا به همان شوا طبعا ایره یکسانه به ایره ایره یکسانه به ایره ایرش یکسانه به ایره او کات ایره چقیتی طبعا با سه گوشه چی لایکسن همان شد اگر دقتی بین الیر اما کیوبیکا شش پالوی سنتر اف ماس که که دو ترک چقدر دی با سفه گو همان شد با سلیندر سیری کن لناو راستا کردویتی بدولت و لو عرص کردویتی بدولت کارت ایر چقدر بسایه کردی اما هوموجنوز ماتریال طبعا هر همو یعنی هوموجنوز نبه نکه و تتسخ بود من تنها لهوموجنوز ماتریال تقي قرصاية كيوة النو سنترويدي خوي بالضبط يعني وكو شاي بيشو وكو وزنش ليرقى سيري ام ديسكاكين ياخد سيري ام رنجاكين امشاكين تقي قرصاية كان بالضبط هلا كيوة النو راس يعني بقرا يعني كلناو تزستش اتيتا دابا يعني استعبونه من اما كلستش شي وازيكا تقي قرصاية كي ليريا شربني تقي قرصاية إلا لناو راستي يعني بشيك باللبديكا دكريب جارو بتيتا فضاء بتيتا سبيس اگر لپی ناسه دا سیگن What is centroid? ای centroid چیا؟ واتا چق چیا؟ The centroid of any object refers یعنی بریتیلا to the point within which the downward force of the gravity appears to act یعنی یک خاله او خاله که همیشه هزی تاودن دو خاله یعنی که بیتوه که راکشه بخواره On any point along a vertical line that passes through the centroid the object remains balanced یعنی اگر بیتو بونمونه لحر لاینیک او لاینیک هستا بونمونه که ایره بیت بیتیوه للاینی چه هر خالق لو خالقنا چیه بن؟ یعنی ها vertical lineیک that passes through the centroid که بچه قطعه پره The objective remains balanced. يعني أو objective لبالانس ده أمينته لبروي تقيتي. يعني بونمونا أجر إستا زستيشي آمن هبه. مثلا ألو شو هذا بون أجر سنترويد بكيوتا إيرا أو كاتي أو شوينا هر خالق لو خالنا لسر هر شوينا كدابني ام لایه یکسان با ام لایه واتا همیشه لبالانس دارید. Centroid and center of gravity. طبعا centroid واتا چق. طبعا چقی که ماثماتیکالی لجسته دا ادوزره توا. Center of gravity بریتی لچقی قرصایی. آیا چقی قرصایی که دکیویتا چو یعنی همو وزنکا شوین هر قرصاکی یعنی centroid دکی چویا. من لو حالتی دا اگر هوموجینز ماتریال بو سنترویید و سنتر آف گراویتی دکم نسر یک تری است ام سیاره اگر بتوه سنترویدی بدوستو لگل سنتر آف گراویتی طبعا نکم نسر یک تری بو لبروی شیپا که دیاره شیپیشی تقریبا لو شوازه و تایکان یا گرد سیر که بلام همیشه پیشه که مچینی لیه قرسته لبشی دوایی که بطاله کواتا يعني تقي قرصها كي زيادة اللي ماشينا كي ونزيكا بلا موكو جزتا لكي ويتستنتري همو الاريا تاني اقلو بروجيكت سيريكي ليرا اي كومبوزيت بدي تيا طبعا هندك جزتا مان هي زور سادن سابون بازنه كتبه ازاني تقا كي شوية ياخد لاكشي ياخد سيغوشي بلا مزاري ويا او بديا كومبوزيت بو يعني لتن بديا كي تردروز بو سابون اگر سيري امتي شيب بكين خویی کم در رکتانگل ریگ و لگل شواز رکتانگل ریشتیکا به کوا هر چیان ساده بون بلام که چیان گرتوا بابا تی کپیتال بابا کمپوزیت
ام شوازي اليك ابن ام شوازي كيربستونه. طبعا الشوازي كي لا كشي و لو اني الشوازي كي سيغوش ليرا سيغوش ليرا ليرش لا كشوا بلان همي بيكوا و بكومبوزيت يعني شوي شي نو اندرس كذا كلاتن اسمي شي ريك بيك بيكاتو ام اي سيكشن اي ستيل اگر دقت بني كم جار سروا لا كشي و خوارو لا كشي و و وی بیکش لناوراست یعنی طبعا او سرو سرو خواره پیتر فلینج و ناوراست شپیت وی ویب ویب اوان شپیان تری فلینج فلینج اوشار فلینج بیکو آی سیکشن دوست ما بیکو و پیتر تی کمپوزیت بدی یعنی او بدی که لسند شوازی کتر لسند پرسی تر پی دروس بوا Location of centroid. أي شوينكي شوي استعدامان شوينكي تحديد كين. By estimation. يعني ها أقول بتخمين بهالسنجان. By drawing. يعني طبعا أو كاتيك راس أقد اسمه كريكو بيك بيت. By drawing at least two line. بلايك مو دو لاين أتشاشين. طبعا أو بو إريا دو لاين. أقر ناخو أقر لاين بي. بيوز ناخي يك نقطة بيوزتا. أقر كيوب بي. يعني بابلين مجسم به شش شش سلابه لدوري ده بس دوري ده به لو حالتي ده بي سي بس لاين هي استعجل الربع ده سيري كان at least two line each of which seems to divide the area into two parts هل يك لو لاين يعني area كت بوكات دو بارتا each of which appears to have the same moment about the line هل يك لو بارتا انا همان مومنتی ایریا هی بدوری او لاین ایده یعنی بون منه استا اگر اما که ندولت آوا استا مومنت ایریا او پرچه ایه دبه یکسان به با مومنت ایریا او پرچه ایه مومنت ایریا چیا؟ یعنی ایریا کراتی باسکه که کراتی دی او باسکه که ایدی او پیفه مومنت ایریا The intersect of these lines should locate the centroid. Location of line ana ab the centroid. Sabona lira ama tsaqeti law barida. La baraki kajda aw tsaqibwa kata era britella centroid. Tawana halat dozinoi badas wa ba asani bo jisma rakakan asaiya bo jisma qursakan sabati de calculation de. Lira yasana. Yasa ekbo او جسمانه بتوانیم سنترویدیم دوزینو طبعا dimensional object from the specific axis یعنی لدوریه لطوره چی دیاری کراو دا یعنی جا اگر هاتو لطو دایمنشن دا بوین بوانمونه استا اگر او تو دایمنشن بو دا بشوی نکه بدوزینو چند لطوره اکس دوره کبرکی وایا و چند لطوره وای دوره کبرکی اکس ایره وای بیه ایرش x دوری لطور x بریتیل y و دوری لطور y بریتیل x طبعا دوزینوی چق با ایریا لدو خال داده کرد با لائن بیک خال دیاری کرد با ولیوم بسه خال دیاری کرد اگر ساتو 3D بود اما لیرا ایریا 2D اما x پرایم واتا چق که لسر طوری یعنی با عراسته x طبعا اکاتا سمیشنی مومنتی ایریا با دوری وای دا لسر سمیشنی ایریا بو با دوری وای دا لبروی ها تورک اکسا با دوری وای دا ایریا اما شا با دو زینوی وای پرایم یعنی با دو زینوی وای پرایم دبی مومنت با دوری اکس دا مومنتی ایریا با دوری اکس لسر سمیشنی ایریا اما یاسایا جا ام یاسایا گشتگیره اگر ولیوم و اگر ایریا و اگر ویت بو هر چیک بیت اما یاسایا کهت یعنی سمیشنی ایریا لسر کراتی باز که طبعا سمیشنی مومنتی ایریا لسر سمیشنی ایریا یعنی سمیشنی مومنتی ولیوم لسر سمیشنی ولیوم وایل اگر ما ریبیان ناسیم A the area of the object Mx the moment of area about x axis Mx اما با دوری x ده کاتی که معنی y دوزینو my the moment of area about y moment a y با دوری y ده که و کاتی معنی x دوزینو
نمونه حوت بو يك يكم نمونه examples of the centroid of regular shape from the main axis. آية centroidي أم دسمرك بيكانا شوية بدوري main axis. استا اگر من اقول لك اشياء بون اگر ايرا توري اكس بيت ايرش توري واي طبعا شوي غير نشو ايرش توري واي بيت استا ام تقا تند توري اكس دورا اگر برزيكي اتش بيت كواتا ليلة بو ايرا تند اتش بايتو باش اگر همو پاینکی بی بیت که واتا چاقی لیر و چند دوره بی بایتو همو چاقی اما او دسمو من با آسانی دوزی اولا برای زور ساده با سه گوشه سه گوشه همیشه چاق اکاتا یک لسر سه للای بن ککیه و ایسا بون اگر ایر همو بی بیت که واتا چاقی چنده یک لسر سه بی للای بن ککیه و ای چند دولای و للای کلکیه و دو لسر سه بی یعنی دو بی لسر سی ایره ایج لسر سی که واتا چاقه که لیره ایج لسر سی للای بنکه که ای لیره چنده که دو ایج لسر سی یعنی دو لسر سی لیتان تیکل نبی هندگ لخویند کاران زور زاران تیکل یکن او که اتی چاقه که هم پیان و دو لسر سی للای بنکه که نخیر یک لسر سی للای بنکه که دو لسر سی للای نوکه که استا سيري كي بنسبت اكزامبل يكامو اگر هاتو رمز بو بلا مثال اكزامبل يحول بودو وبا جمارة اولا كيشا برزيكي چوار مترو نيوا وهروا پانيكشي شش مترا آيا اكس برايمي چندك اكس برايم چندك وواي برايمشي چندك طبعا اكس برايم يعني دوريكي بأراستي اكس اگر هموی شش بی ناو راستی چویا بابا نکاتا سه اکاتا اکس پرایم اکاتا بی لسر دو شش لسر دو اشکاتا سه لبر چی لبری لکشه تنه چی ریکا باش ای لسر وای برزکه هموی چوار مترونیو ناو راستی ورگرین ریک اکاتا وای پرایم اکاتا چوارو نیو لسر دو اشکاتا دو پوین بیشتو پینجی متره او دوزی من اما جسمی زور ساده با شوازی ادوز ریدو باشه حود بو سه سیری که حود بو سه جوازیان حود بو دو حود بو سه چیه طبعا برزن او گرنگ نیه او توره لچویه اگر دبیت بود تحدید بکره او چقا بنسبت چوی یعنی بو نمونه لوانه لکشه کتبه او دیالی کرد. او اک او وای بی اوش اکس. پس حالا حالت ایده. اکس پرایم چنده؟ صفره. وای پرایم هر صفره. اینکه که تو تتقی جسم که خالی بنراتی. جست من هیا ایسا امیان و که ایسا اولم نیسا لبردست من ده اویان لگوشه اک داور جی داو. بلا ملوانه هبان بید بوشه وازی ایر وای بید ایرش اکس بی تنکه الیر بید. او کاتی ایر اکاتا اکس پرایم و ایرش اکاتا وای پرایم بویا با اصحیب سا حود بود ویلگل حود بود سید جاوازی که وی خالی بناراتی ای کوردینیت کوتو تاچاقی دسمکی بنسبت وای و بنسبت اکسی شو هل جیره ویده اصلا لیره ایمه دمانه بنسبت ایره و تاچاق کندو زینو ایستا اکس بالضبط بوي بدولت ايرسيه ايرسيه كواتا لسر توري اكس تاق تندورة صفر شونك لولا تاقكي هيز لسر ريق لسر خالي بنا رجيا اكاتا صفر اي بنسبة دوايا بنسبة دوايا تاقكي اوايا تن لواي خوي دورة واي برايم واي برايم اكاش اكاتا شوار نیو لسر دو اکاتا دو پوین بیستو پیش دو دارم روم بیت حود بود شوار حود بود شوار سیری که توری اکس وای بزدابت کوتو تچق که کوتو تچق ایمه دوانه چقی لکشه بدو دزاین چقی لکشه با عرسته وای اکیویت نارد با عرسته اکسیش اکیویت نارد اوه ای کمدولت اوه ای کمدولت باشه
استا او توره او توري استا امريكا بدستم ده اكس چند دوره لچاقه كيو صفر اي توري واي جستا كي چند دوره لتوري واي او ديسان هر كوتو سر خوي هر صفر هذا واي برايم و اكس برايم بيره ده احتنا صفر يعني چاقه كا رقل لزران قاستي خالي بنغتي توره كامي فوتان ده centroid of common shapes of areas طبعا برزان ام تيبلا بريتلا تقي عندك شيبي كومون يعني بلاو يعني شائع بلاو اما انا نموني سادن هميان دوز راون توا با انتجريشن بيد ياخد با سيمبل شيب بك اخوان دياري كرابن ام تيبلا لزور بكتابه كاني ميكانيك وستراكشر مقاومه هي بوی آسان کاریت که تو کلبابتی سنتروید تیگشتی ایتر پیویز نکه همو جاره کالکولیشن که تو یکسر اتوانی وری گرید لیوه ام تیبلانه بول برکردنین طبعا بو زانینه و جسم ساده کن ابی تو هر بی زانی یعنی هرگیز او جسمی ساده پید نگو تره کشه سنتره که ایتی سابون نه سی گوشه همیشه سی گوشه رو برکی طبعا کاتا او ایریایتی اوش اکس پرایم اوش وای پرایم استا لیره و لخواره و اکس پرایم دیاری نکره و وای پرایمی اکاتا چی یگلسرسی برزی ای رو برکی یگلسر دیو بینکه کراتی برزی بو بازنه طبعا نیو تیری او نیو بازنه اما الان بازنه اکاتا های اردوجا لسر دو او تا پای اردوجا لسر دو با چارگه بازنه پای اردوجا لسر چوار ای با بازنه تواب پای اردوجا باشه به نسبت طبعا اوان چارگه که اوی سر اوشن نیوه که سیری کن با چارگه که اکس پرایم یکاته چوار ار لسر سی پای Y prime شرکت چوار R لسر C پای. طبعا چوار R لسر C پای لای پانیکی کنی ایر اکات. ایرش اکات. نگلی اکیتر. یعنی اگه دار بین کنسویت X prime بزن X prime چوه. بزن کنسویت Y prime بزن Y prime چوه. استالیره لنیو بازنکی ده X prime چنده رک صفره. چکر رک کودو ده ناو راست. ای وای پرایمی اوه تا لیره چند برزه؟ لیره اکاتا چوار آر رسر سی پای چوار آر رسر سی پای اما چقدر کانیتی به نسبت لک این الیپتیکل یعنی الکی اما بو چارگ امش بو نیوه امش رو برکیتی طبعا موضوعی باز نو لکه شو سگو شو آنه به بی زانی هنده چند اسمی تی قرستن او نشی زانی اصایی است اما سیم پارابولی که توزه قرستره اما شان پارابولی سپندرال و جنرال سپندرال و هروها سرکولس سکتر اما نش هرموی دراون او شیپانه ایچان بوله برکردنی او ایچ اسمی ساده ابی خود بی زانی جانی روزانه او قرستکانیش لبر ناکی اگر پیویست کت به انتگریشن ادوز دیتا و یا خود هاو کار یکری کمپوزیت بادیس ای کمپوزیت بادی ایوان چون ادوز دیتا و بو نمونه یعنی جسمکا ریگولیره بلان ریگولیره چی ساده نی یعنی چند اسمه چی ساده بیکو کبونه تا و ولی کنسیستیس آف سریز آف کنیکتید سیمپلر شیپ طبعا نمونه یکو دو سی من لسر سیمپل شیپ کر لسر لکشه یا خود سی گوشه زور آسانه بلان است اگر هادو تنس شوه چی سیمپل بیه که یک بگرن ببینه کمپوزیت طبعا هر ریگولرن اگر دار بین ایر ریگولرن اگر بو با ایر ریگولر و کاته انتگریشن ایشی دسر او کاری سیمپل شوه بج which may be rectangular لوانه rectangular بی لوانه triangular بی یعنی لاکشه بی یعنی سی گوشه بی یا خود سیمی سرکولر بی یعنی نیو بازنه بی A body can be sectioned or divided into composite parts.
او جسمه دابا شكلي بوتن بارتيشي كومبوزيتي يعني الاوز accounting for the finite number of weight يعني حتى finite يعني زور جمارش هبن تنده جمار هبن اگر اكس برايم اگویست اكات مومن ارياي اگر بون منو ويت مومن ارياي ويت لستر توتال ويت اگر فوليوم بو مومن فوليومي يعني مومنتي فوليوم لستر سميشني مو همو فوليوم اكي مومنتي ويت لستر سميشني مو ويت اكي استا دير اما جوك ويت قصي لغل كين البودو زينوي زد برايم اكاتا زد برايم كرتي باسكاكا زد برايم طبعا لير اغا داربن استا بون هناك الي مومنتي تير ناتو يعني بلي مومنتي زد او مومنتي تيا بون باسك زد بكاراتو لو اني مومنتي بدوري اكس دابي يعني لو اني بدوري واي دابت اما بلام زد كرتي يعني هر باسكاكا لسر سمشنی همویت باشه استالیره او پیشاندانی ایره جیاوازه لپیشاندانی پیشوتر سیری که لپیشوتر مومنت بو ام اکس یعنی مومنت به دوری توری اکس ده ام اکس یکاته چی؟ کات ایریا کراتی وای ای مومنت به دوری وای ده طبعا اکاته ایریا کراتی اکس او کاته توانی بایی سمايشني اي كراتي اكلس سمايشني اي همان سيغي ورغد وكو او يستاكا باسنك اما اوكي شيء جديد باشا ليرا اگر سيد كين يعني كهندق نمونه لسا الكمبوزيت بدي استا ام تانكرا كيك دنيا شيو بيكات و تانكرا كي إليبسي و كوبيك لسر و قادر من اللايتشاب و طایکانی سیمیتیک نومس امانه هموی شی پی آلوزه ده به پرچه پرچه ایریا ری که چند مومن دوزی و بدوری خالق ده او کاتی پیتاله چاقه که اونده لو توری دوره اما شی پیچی آوه اما طایه سبون او ما طلب تیه چاقه که دوزی ابه اما طبعا اگر او ایریا تعامل لگل که روبری ایریا پرچه یکم پرچه دوم او منطقه پرچه سیم بد یکیتی پرچه چوارم او طایه يعني بهر هر يكو وزنه چيه اگر با وزن بي اگر فوليوم بي اگر با ايريا بي بودو زينوي چاقي هر هميان ابي هر يكيك لو پارچانه كرتي باسكي خوي كرابت دو ايتم دابشي سمشني ايريا فوليوم كرابت او كاتي تواني باسكي كي بدو زيتو اسا او شاي پر ركي اسا كده بينين اميا لسرو ركتنگلر اكا لخواروش ركتنگلر جاوي سرو پانترا فلنجي سرو عفوا اوي سرو باريكترا فلنجي سرو يعني باريكترا فلنجي خوارو بانترا استوريا كي سيا اوي سرو شهر سيا ويبكا باني كي تلا او تنسراو ويروا برزكشي تشواصدو تلا بصافي اگر اما بمانوي استا تاقي اما بدوزينوا زور بأساي اتوانين بلين لسر توري اكس چاقه که دیار رگ ایتما دولت چوکه است حالیم که بریم و دولتی لای چپ و لای راستم یکسانه بلا اگر می به ورتیکالی بیبرم و لو باری چوی چاقه که دی ایره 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 استابون من علیم ایره بون وای اسیوم وای پرایم ای وای پرایم چنده نازن اوکاتی چکم علیم هر پرچه چند طبعا دابش کنی ایره بدست خوده بولمونه ایستا اگر بمانه کسی خویندکار اک حزی کد اما بکاتلت خویندکار ای او ای کاتلت او پرچه اک اوش پرچه اک اوش پرچه اک لوانه خویندکار هبه وانه ای کاتلت بلیت من جاواز ای کاملت کاتل بولن او کاتل چی لیگه حالت او پرچک اما بسر سکرین هم نسون بایه ریک پیگنیه او پرچک تا ایره او پرچک بله او پرچک او پرچک ایرش او پرچک ایرش او پرچک که واتا لدکرنی به دست خوته بلام همیشه هول ده بشوازه گلتی که کمترین کالکولیشنی بید.
همچین کالکولیشن او کاته مومنتی ایریای هر پارچه چند به دوری بنکه که دوزی توا دا باشی ایریای گشتی که یک سر سنتروید بوده رد طبعا او با نمونه آسان تو باشتر لیکتی داری طبعا هاو که شکی که زور دوباره من کردو استالیر اگر بتوی بسته بی که علی کمپوزیت ایریا آر زا کمبینیشن آف سیمپل ایریاز طبعا همو کمپوزیت ایریای لا یک گرتن و کوبونوی هندیک ایریای بچوکتره یعنی ایریای ساده The determination of the centroid is more easier if the calculation in the table. یعنی زور آسان اگر تو کالکولیشن کی به تیبل بیکی بلا بخشته. هنگاوی کم divide the areas into several parts. او ایریای خود که به پنج شش پارچه. بیکه به پنج شش پارچه. طبعا ایریا اگر بیکی به پنج شش پارچه to several بپی ضروریت آگه در با to several parts step 2 state the reference axis in the figure او اکتوری دیاری بکا که دی که با reference یعنی که با سرچاو اکوبلی لوی و چاق چندورا یعنی اکوبلی مرجع یعنی خالی گرانو بوی اما اوشونی که مثلا زروه لپسیاره که ماموستا که با دیاری که زروه خود دیاری که ستیپی سه find x1, x2 and y1, y2 یعنی چی؟ یعنی با پرچه یکم شوینی x یکی چنده چقی خوی چنده با پرچه دوم چقی خوی چنده به xشو باوایش هد یکی انده شوی from the reference x that you stated لو توری که خود دیاری که دو کده توی چقی و دوره در دوستی تو هنگاوی چوارم find the centroid چقه که دوزی و طبعا به نسبت x و ax علی ای کراتی x ای دو کراتی x با y ما ای کراتی y ای یک کراتی y یک ای دو کراتی y تو the total area شکاته چی area یکم کوی area دو او کاتی بکاری نانی او هاو که شیا یعنی او دیره بین ایرا بلسر total area x prime پی آلی ام پارچه هم بین ایرا لسر توتال ایریا وای پرایمت پیل اما همو یاسا که ایتی زور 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 ساده نمونه حل بو پینس باسه ایلی کن جسم اک معنی لسر شوی تی کپیتال انگلیزیا لا کالی چی که دمانه چقاکی بدوزین و چقاکی بدوری توری اکس و بدوری وای استا آیا لیروه چقه که چند دوره به اکسی شو باوش طبعا به اصحاب به نسبت اکس پرایمه و زور به اصحایی اتوانم بیدوزم و زور به ساده چون که اصحا توانم بلیم چسمه کرک اوه دیکه ما دولت او کاته ایره چند دوره لیره و اکاته او ست و پنجایه ده بشیدو اکاته هفته و پنج او دیار بلام اگر بمه اوه دیاری کم چقه که چویه وای پرایمه هیز دیار نیه به بی کالکولیشنی بکنم صدا صد هیچ مجالی تدانیه به بی کالکولیشن نتوانم آیا او طبعا ایر صد و بیست ایرش بیست اکات صد و چل صد و بیچل آیا هفته نخیر وانه تو که باشی سر و گوره تر دبی حتما لحفته زیاتره دبروی باشی سر وی زور پانه باشی خواره وی سی پانه بس باشی سر وی صد و پنجه که واتا الو منطقی ده الو منطقی به تقریبی بلام نازم بالضبط شو باشه با استا دست بکن با حساباتی استا هرچند اوانش زن بلام بحسابات بکن زنی چرا یکم divide the area into simple shapes او area جاکوا بو شیپی آسان ساده ترین احتمال ادیره دا بیبروا استا بو بدو شیپ شیپی رقم یک شیپی رقم دو باشه state the reference axis reference اکانی بودانه find ای یک ای تو یعنی area یکم و area دو باشه اگر لیره پرچه یکم لیره نو من لینه او پرچه یکم اوش پرچه دو ایره area اکانه او area اکان سیری کن با نسبت یکم و area اکاته چی سی کاراتی ست و بیست اکاته سه هزار و شصت اوه
سيكراتي ساتو بيست اما بارتان او اريا اريا دو مكاتتي بيست كراتي ساتو بانزا اكاتا سيهزا او اريا مدوزيا بالنسبة بارتان يكاموا اسا اكس برايم دويت اكسي محلي خوي لغل واي بالنسبة دو بارتان اما لا كيشيا همو كز ازاني تاقا كيشوية اسا اگر بیسرمو بو پارچه است حالیا بو پارچه یکم ازانم چقه کهی او چقه کهی کارتا چقه کهی لیره و چند دوره بو ایره اکاتا ست و پنجه طبعا اکاتا الیره گبی که دولت ست و پنجه اکم طبعا بگورن تو طلقی ست و پنجه کارتا اکاتا چند حفتة و بينس ليرة بويرة حفتة و بينس أو حفتة و بينس أي أبتقى بالنسبة دوايها وتسندوري طبعا ليرة بو خواري أو عند دورة خوي هم يصادوا بيستا كواتا تسندورة الشخص أو الشخص بالنسبة بارتي سروة بارتي سروة كرقم دو بيالة همش لاكيشة هم ما نزاين تقي لاكيشة إيريه باشه کاتک ایره بید چند دوره لیره و اکسکی هفته و پینج اوش هفته و پینج ادی لیره و چند دوره آب و خواره طبعا ایره تا ایره ست و بیست او ست و بیست لیرش ای که با دولت ده دل سر و دل خواره ست و بیست کوی ده فکر ده ست و سی اوش ست و سی باشه ایستا او تو اوانت غلط نکرده ایتر او ایت کرده مینیت او هر هموی کالکولیشن و حساء اینه لیگ دان استر لیره اما دمانه پیداویسته کنی او هاو کشه دابنه لبسی سر او ای کراتی اکس لسر توتال ای کارت ای کراتی اکس او کراتی ایره اکاتا چی؟ اکاتا او رقمها 3600 کراتی هفته و پینس اکاتا بیست و حوت هزار اما بو چی طبعا بو او پارتیانانی ایریا یکم لیکس یکم ایریا دومیش اکاتا او سی هزار اکاتا هفته و پیند اکاتا دوست و بیست و پینج هزار بنسبت وای و ازاده این پیداویستی کنی او هاو کشه دیانه او کاتای ایریا کاراتی وای اکاتا او رقمه او بنسبة ایریای کمو ایریای دوام کاراتی وای که خوی اویش اکاتا 390 هزار دینار اکاتا 390 هزار ایستا دبی سمیشن ورین ها او من کر ایستا ای تو لگل اکس توش کرا لگل وای یکو وای توش کرا ایستا دبی سمیشن ها اوشی سمیشن و سمیشنی ایریا کارتا لیره ایریا کن کوه کمو او ایریا و ای کارتی اکسیش کوه کمو اوش ایریا و ای کارتی وایش کوه کمو اوش ایریا اوانم دوزیه و اینجا دیم لحاو کشکی او پرچه دیتا ایرا ایریا کش دیتا ایرا یکسر اکس پرایم دارد ام پرچه دیتا ایرا ام ایریاش دیتا ایرا یکزر وای پرایم داره است حالیا اکس پرایم اکات هفته و پینج ملیمتر که پیشتیش دمانزانی لبری دسمکی رک پیگ بو آرسته بلان با آرسته وای پرایم نمانده زانی دمانزانی ل هفته و پینجی طبعا ساتو بیست کوی بیست اکاتا ساتو چل لحفته برو سره بلان نمانده زانی اکاتا نوتو یک پوینج هشته و دو ملیمتر یعنی استا دوزیم اکس پرایم آسان بود بس وای پرایم نخیر وای پرایم الا با کالکولیشن امش او نمونه نمونه اکتر نمونه اکتر نمونه حود با شش سنتروید آف کمپوزیت ایریا او نمونه فرقی چه لگل نمونه که او دیو سیدی که نمونه که تنها فرقه که اویا لناو پرچه یکم دا کنه که یا او کنه یا او کنی رد خمسه همسا هول هول چی تیدا تیرکی 20 ملیمه تیرکی 20 ملیمه لو شوینه ده
ئایستا ئەگەر هۆڵ هەبوو لەوێ حتمما لێرە جسمەکە سوکترە بێ. کەواتە ئێستا ئێمە ئەگەر بین ئەو ئێستا سنتۆی جارشکە بدۆزینەوە ئەگەر ئەو هۆڵە لەوێ بێ. طبعاً ئەگەر دیقەتی بدەی ڕێک ئێستا ژۆکو جارن ئەتوانم ئەوە ڕێک بیکەمە دوولەت ڕێکاتە ئەگەر بیکەێن هۆڵەکە دەبێ بە دوولەت بەشی دووە بێ بە دوولەت بەشێکە بێ بە دوولەت ئێستا لێرە بۆ ئێرە ڕێک هەروکو جاران ئەکاتە ١٥ کاکاتە ١٥ دا بەشی دوو بەڵام بۆ سەرەوە ئەوە بیدۆزمەوە ئەوە دیار نییە بەڵام ئەزانم وەکو خۆم کە ئەم سنتۆیدە ئێستا ئەبێ زیاتر بەرز بێتەوە لەبەرچی لە سنتۆیدی ئێستا ٩٨٢ دەرچووە لێرە لێرە ئەبێ زیاتر دەرچێت بۆ چونکە کونێک لێرەیە کە ئێرە سووک بوو ئەبێ چەقەکە بچێتە لای سەرەوە بۆی باڵانس دروستکات جارێکی ئەمە زۆر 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 زەرورە میسان هەندێک جار بۆ ئەوەی چێکی خۆت بکەیتەوە ئایا هەڵی یان هەڵەنی تکایە بە یعنی بە وردی سەیری نمونەکەی کە ئایا بە چاو پێشوەی کالکولیشن کەم چەقەکەگە وێتە چ مەنتقەیەک ئەو جار لەوێەوە بە دەقیقی ئەیدۆزمەوە یعنی نەو ڕقەمێکی غەریب دروست بێت توش وابزانی کە ڕاستە باش ئێستا دێم سێکشنەکە وەکو جاران ئەیکەمە لەت لەت پارچە یەکەم ئەلێرە ئەو ڕقەم یەک ڕقەم دوو بەشی سەرەوەیە ڕقەم سێ ئەو سێیە کە ئەو ئێریایە کە بوونی نیە لەوێ ئەمە کەلێنە کەمادەم کەلێنە ئەبێ ناقسە لێی دەرکەم ناقسە لێی دەرکەم تەوان بەڕێزان ئەلێ ئێستادا ئێمە تەوەرەکانمان قسەمان لەسەر نەکردووە پۆزتیڤ و نێگەتیڤ هەموویان پۆزتیڤە ئێستا بۆ ئەگەر ئێرە تەوەری ئێکس بێت ئێرە خاڵی بنەڕەتی بێت ئەوا بەرەو لای ڕاست هەمووی ئێکسەکە ئەو پارچە کەوتۆتەوێ و بڕۆ سەرەوەش هەمووی وایە هەر موجەبە کە ئەو پارچە کەوتۆتەوێ خۆ ئەگەر بێت و ئەو جسمە بکەوێتە بەشی خوارەوە ئەبێتە ناقس وای کەوێتە لای چەم ئەکەوێتە ناقس ئێکسیش بۆیە ئێمە لەشتی سادە و دەست پێکەین بەنسبەت ئێریاشەوە هەر کاتێک ئێریایەکە بوونی هەبوو موجەبە ئەگەر بوونی نەبوو هۆڵۆ بوو سالبە با دەستکەین بە کالکولیش ئێستا گوتمان ئەبێتە سێ پارچە پارچە یەک پارچەی دوو پارچەی سێ پارچە یەکەم ئێریای بدۆزەوە ئێریای بدۆزەوە پارچە یەکەم ئەکاتە ١٢٠ کەڕەتی سی ٣٦٠٠ پارچەی دووەم ئەکاتە ٢٠ کەڕەتی ١٥٠ ئەکاتە ٣٠٠٠ پارچەی سێم بازنەیە ئەبێتە چی نیوە تیرە دوو جار زەربی ڕێژەی نەبوەر ٢٢ لەسەر ٧ کەڕەتی ئەوە ڕێژەی نەبوەرە تەوان کەڕەتی نیوە تیرە دوو جار یاخۆ توان بڵێ تیرە دوو جار دابەشی ٤ هەر یەک شتەکە ئێستا ئەکاتە ٣١٤.١٦ بەڵام بە سالبی زۆر ئاگەدار بێت لەبەرچی چکۆ کونە لەوێدایە ئەو ئێریا بوونی نییە باشە هەر یەکێک لەو پارچانە چەقەکەیان چەند دوورە لە تەوەرەی وای یعنی کەواتە ئێکس پرایمیان چەندە هەر یەکێک لەمانە ئەمە هەر یەکێک لەوانە چەند لە وای دوورە ٧٥ پارچەیەکەم ٧٥ دوورە پارچەی دووەم ئێرە چەقەکەیەتی هەر ٧٥ دوورە پارچەی سێم ئێرە چەقەکەیەتی هەر ٧٥ دوورە کاتە ٧٥ ٧٥ ٧٥ ئەدی لە وای پرایمەوە ئەدی لە وای پرایمەوە سەیرکەین یەکەم پارچە وای پرایمی چەندە ٦٠ ئەوە ٦٠ دووەم پارچە وای پرایمی چەندە ئەکاتە ١٢٠ کۆی ئەو دەیە کە ئەبێتە دوولەت ئێرە دەبەدەیە ئەکاتە ١٣٠ هۆڵۆیەکە لە ناوەڕاستی لاکێشەکەی دایکەوات ئەویش هەر ٦٠ ئەو ٦٠ ئێستا دەستەکەین بە لێکدانیان بۆی ئەو هاوکێشانە جێبەجێ بن ئەمە ئێریا کەڕەتی ئێکس ئەکاتە ئێکس ئەمە ٢٧٠٠٢٥٠٠ ئەوەیان ناقس ئاگەدار بن ئەویان ئەو ڕەقەمە ئەویان ئەو ڕەقەم ئەوشیان ناقس لە چیەوە هاتووە ئەو ناقس کەڕەتی ٧٥ ئەیرە ئەکات ئەو ناقسە کەڕەتی ٦٠ ئەو پارچەیەکە ئێستا دێن تۆتەڵ سەمەیشنەکان ئەوە دۆزیمە ئەوە دۆزیمە کە سەمەیشنم هەیە سەمەیشنی ئێریاشم دۆزیەتەوە بە دانانی لە هاوکێشەکەی
اكس برايم كات حفته او بنت كو كو بيش تيجي كتم اما باساني ادوز دا بلام واي برايم باساني ادوز دا كاتلك لها او كشه كمان دانا نو تو سي بوينت بيك درچو اها قصه كمان هات دي وي بيشتر نو تو 1.82 درچو استا برستر بو يو بو برستر بو يو لبري كونيك لخواره وهي يعني ما دام كوني ابي سنترويد برز بيتو بو هلا بالانس دابني باش فاسيري نموني حود وحود كين حود وحود هر وكو نموني بيشوا يعني بيشو تر وكو حود وشجوا بلام بلام توركا لنموني بيشو لشويبو توركا اوام عليلا استا توركا تشوتا بنملي بارشي اوي ديكا تشوتا بنملي بارشي يعني هاتو تبقيرانا ايرا استبزاني چې وزاکې ګورې زور ویلی او نمونه ساده نه هم یا گرینګ نه یعنی او ان جنب کن بو نمونه ګورې سیکشن کن او کوجاره سه پارچې پارچې 1 پارچې 2 پارچې 3 پارچې 1 ایریا کې دیار رګو کوجاره ایریا کې بونی هيا بل بونی هيا او ایریا کې دی طبعا یکم ځان او هم ایریا ناقص ایریا نه وي بوي او بموجب او 3600 موجب ايريا دوام ايريا دوام اكا 150 كلا تي بيست 3000 كا ايريا سي بوني نيا كنا ليره ده ناقصه كواتا كاتا 304 بوين شازده بناقص اها او دوباره او طائره اس اگتنا تورا كان بيت هر يك لو بارچانا چند توري واي دورا طبعا او اسانا زور اسانا هم هفته او بيز دورا او هم هفته و پنج هفته و پنج هفته و پنج ای باشه توری وای زور گرینگه توری وای زور زور گرینگه الی رد توشی او بی که اشتشی نویتر حتا ناموزو عکی پرچه یکم ایره چاقه که ایتی ایره ناو راسی سطو بیستکی ای تورکه لچویه تورکه که تو تسری ها الی رویه بیدو توی وای آیا اول جری واي دايان لسرويتي لجيبتي كواتا ناقص شست ها ناقص شست او ناقص شست بالنسبة او لاكي شانو ايرا التقاكيتي اوش توركيا سندورا دا ها دا او ايكي سطو سيب دا اوش دا اي بازنك او التقاكيتي سندا بزيوا يسان شست مناقصي اوش شخص مناقصي استا ليرا هالراس ماثماتيكالي ليش يعني دي سيزارو شخص الكارتي حفتة او بين اكات او رقم سيزارو شخص الكارتي ناقص شخص ها او ناقص درس او هالماثماتيكي ليش يعني دي سيزار كارتي حفتة او بين اكات او رقم بسود بس بين سيزار سيزار كارتي دا اكاتا سي هزار هربا موجب يشكا موجب كرا موجب اكاتا موجب موجب كرا سالب اكاتا سالب وس ليرا اما سالب كراتي او حفتا او بينجا اكاتا سالب او اندا سالب كراتي او شخصتا بسالبي اكاتا موجب رايك ماثماتيكي انا كوين كو جاريك او سميشني ايريا طبعا انا قصيري كي سميشني ايريا دي بوك او ديوابي او تسميشني ايريا او سميشني بلام اواني ترنا استا اي كراتي اكس كا اما سميشنا كيتي داينه امش اي واي برايم استا ايرا اگر بيش او يتسيري رزلتا كانكا ازانم واي اكس برايم سندا هفتا بين دا بشيكو هفتا بين زلتي ادي اكس برايم كم واي برايم سندا ازانم تساقك اكيوتا او منطقي او منطقه جلا توركي نزم ترا كواتا ناقص هيك ناقص رقم هيك كواتا ناقص 26.51 كواتا دبي زور وريابين حر اشاره ديك تقوري الشكل اللي تكت او انت هسه ايش ما لقل كرت حمي اريا اي اقل لاين هم خو لاين يك دائما شنيه ما دام يك دائما شني به كواتا دوزینەوەکەی
هەر دۆزینەوەکی ئەگەر هاتو بۆ نمونە ئەوە ئەکس وای بێ، ئەو ئەکس بێ، ئەوش وای بێ، بۆ نمونە ئێریایە چی وای بێ، چەقەکەی ئێرە کاتە چەند لە وای دوو لە ئەکس دوورە و چەندیش لە وای دوورە، ئەکس پرایم و وای پرایم، بەڵام وەکو ئێریا ئێریای نییە، وەکو لێکدان. ئەگەر حاڵەتێک لاینێکت هەبوو بۆ نمونە بە دەوری خاڵێک چەند دوور، یعنی ویست لە پلەیندا نەبێ، یعنی لەسەر تەوەرە بێ، ئەو کاتەی یەک باسکی هەیە. ئەو عادەتەن وەکو لە ڕیزڵتان باسمانەکرد لە چاپتەری لام وابێ چاپتەری سێ بوو، ئەو کاتەی ئەگەر هاتوو لە پۆینتێکەوە دوور بوو یەک جار دووری وەرەگری، ئەگەر لە لاینێکەوە دوور بوو ینی لە ڕووتەختدا بوو ئەوە دوو پۆینت وەرەگری، ئەگەر لە سپەیسا بوو ئەبێ سێ پۆینت وەرەگری. ئەزێ فۆ وەن دایمێنشن ئۆبجێکت بۆ ئۆبجێکتێڤێکی وەن دایمێنشنی ئەزە ڕۆب وەکو ڕۆبێک، ڕۆب ینی کوڕە حەبل، وایر، وایرێک یاخود کەیبڵێک، مێژەرت ئین لێنس ئۆنلی، تەنها یەک دووری هەویش چییە؟ درێژە، درێژەکێتی پانی نیە بڵێ درێژی کەڵاتی پانی. The curve object, the center of the gravity is not located in the object and can be determined using the formula of derivation. اگر طبعا نيرا لاين اگر هاتو ها علي شي علي the curve object, the center of the gravity is not located in the object. يعني طبعا اگر center gravity كي وكولي دياري نكرارنا object فكيدا ناكيوتا شوية ئەگەر هات طبعا لێرە ئەڵێ یەتوانی فۆرمولە بەکاربێنی، فۆرمولە ینی هاوکێشەی بۆ داڕێژی، جا چ بە ئینتیگرێشن بێت چ بە ڕێگای ئاسایی بێ، ڕێگای ئاسایی ئەگەر شەی بەکە منتەزیم بوو، ئەگەر منتەزیم نەبوو ڕێگای اینە ئینتیگرێشن. The centroid can be determined by سەیری هاوکێشەکە هەمان ستایڵی پێشووە، وەکو وتم ئەگەر هاتوو لێرە ئێریا هەبوو ئێریا، ئێل ڤۆلیۆم هەبوو ڤۆلیۆم، ئێل هەبوو ئێل، وەیت بوو وەیت، دیستریبیوت بوو دیستریبیوت، هەرچی بوو، ئێستا لێرەوەی هەمانە ئەوە بریتێ لە ئێل، کەواتە هەمان هاوکێشەی پێشوو. The centroid of line whether the straight ئەگەر هاتوو لاینەکە straight بوو، ڕاست بوو، curve بوو or composite line بوو can only be determined if the elements are connected and made up from the homogeneous material. ئەگەر هاتوو پارچە بوون لێک درابوون ئەو کاتەی ئەگەر بتەوێ مەسەلەن سڕی تەداخولنەکە ئەبێ بزانی کە هۆمۆجینۆس مەتریاڵە. فۆر دە ستریت لاین دە سێنتەر لاین ئەت دە دیستەنس ئێل بای تو، ئەگەر هاتوو ڕاستەیەکی ڕێک پێک بوو ئەزانی چەقەکەی کوێیە، ڕێگەڵی ناوەڕاستی حەبلەکەی بۆ نمە ئێستا ئەوە ڕاستە بێت ئێرە چەقەکەی، ئەوە ڕاست بێت ئێرە چەقەکەی، ئەوە ڕاست بێت ئێرە چەقەکەی، ئەمە دیارە. For reference axis, normally the centroid of the line is always coincide with the center of the gravity. يعني بو line لبروي normally homogeneous ساكا واتا ميشا تساقي قرصاي أبي تتساقي centroid. Centroid تساقي قرصاي يكش درجة. نموني حود بوش بحث سيدكي. Centroid of the composite line. يعني line يشي composite. يعني أوا برزان أقدار بن أوا سيغوشن نيا. أوا بريتيل لا حبلك بشوي سيغوش است عجب ما يو حبله بكين بكين تن بارتشا اي كين سي بارتشا بارتيشن بارتشي اي يو بي او بارتش اي يو بي بارتيشن بي يو سي بارتيشن سي يو دي اغدار بن برزن او سيغوشني او حبلك او ركراو لس شوي سيغوش انتي لك او ادرس كراو کاتەو پارچەی یەکەم، ئەو پارچەی دووهەم، ئەوش پارچەی سێم. درێژە پارچەکان کەواتە لێرە ئەگەر بە شێوەی تەیبڵ سەیر کەین، جاران ئێرە چی بوو؟ ئێریا بوو، ئێستا بێت بە ئێڵ، ئێرە و خۆیەتی، ئێرە و خۆیەتی، ئێرەش ئێکس کەڵەتی ئێریا بوو بتە ئێکس کەڵەتی ئەی، ئەبیتە ئێکس کەڵەتی ئێڵ، ئێرەش وای کەڵەتی ئێریا بوو بتە وای کەڵەتی ئێڵ، ئەوەندە گۆڕا، هیچ شتێک نەگۆڕا. باشە، پارچەکان پارچە یەک دوو سێ یەکەم AUB. AUB درێژەکەی چەندە؟ 600. ئەوە 600. BC درێژەکەی چەندە؟ BC 650. ئەوە 650. AD AC درێژەکەی چەندە؟ 250. ئەوە 250.
باش پارچه یکم پارچه یکم چطکی چند دوره طبعا اوه رفرنس لاینه که دروز نکرد با رفرنس لاینه که دروز کم ما بست من به دوری چوه داره من لعبه طبعا برای زنها اوه ایده توری وایه اول از سکرین در نسیم بایه ختم خوش نیه ایدش اکس ایدش وایه اول رفرنس کنم دیانه ایسا ایو بی ایو بی چند لطوری اکس چند لطوری وای دوره چخکه طبعا ایده چخکه ایتی بون ایده چخکه ایتی ایده چند لطوری وای دوره اگر هموی 600 بیه کواتا 300 دوره ادي اتقا تند توري اكس دولا او توري اكس لسر عيني توري اكس فاتا صفر توري استابين سر لعيني بي سي اير بي سي او اتقا كيتي اتقا كيتي بزانم اتقا كي تند دولا لتوري واي طبعا او لعيني شي ريكا ببروجيكشن هل ديتو ايرانا اكاتا سيسط او سيسط اوه طبعا اول رقم بلاری که دید پروژکشن که چون که ایره ناوراست اول رقم دید تو انسان ناوراستی کات ایره ادی وای که چون دوره چون که ایرش بی سی پروژکشن لسر لای بی سی که واتا ایرش رو بیتو ناوراست 150 ده بشی دو اکات 125 امین تو پرچه ای سی ای سی چند لطوری اکس و دوره چقه که طبعا او پرچه ها الیره تا ایره چند دوره ساتو طبعا لتوري اكس و دوره او كاتا ساتو بيستفينس اي چند دوره لتوري واي اما ريق لسه توري واي ريق لسه توري واي كواتا ساتو اسال اللي حتى او دقي زو قرينجا و هموشيان برزان همويان لبروي پارچة تيلكبوني هي همو ايريا الاكان مجابن و باسکا کانیش دبیری همویان کوتونت منطقی موجب همویان موجب همویان کوتونت سری توریکس کوتونت لایراسی توری وای فات همویان موجب است بلیک دان که نت تاو کرد اما او دو هنر بیکو او اندوس کرده او بیکو ولگ او اندوس کرده اتر دیرا دوای دیتی که ای سامیش نیکه او سامیش بلد جاتی دانن لحاف کیش که طبعا او هاتو تیره وش هاتو تا ايرا او هاتو تا ايرا او ايريا هاتو تا ايراش او ايلا استا حاليا دو ساتو پنجا بليتي لأكس برايم سيريكا تاقاكي كواتا اكيبتا دالت ايرا قرهموي اكس برايمي شاساتا شاساتا ناكيو تسر شاساتا بلقو كيتا او منطقي ايرا دو ساتو پنجا لسا توري اكسا كان دسته توری وایش وقت هفته و پنج هفته و پنج شتک برد زبینو لیره الکتری بگیرن که وقت ایر تاقی قرصای او تیلانه ایر یعنی دقتی بده است اگر اتو لمیدانه ده تیلی چی سه گوشه درست که تاقه که ده که وقت ایران همش خلانیو نمونه حود بوشت حود بونو نمونه چی ساده یه کمپوزیت طبعا لسن ایریاک پیکاتو طبعا برزن بو جاکر ایریانا ما مستا زور زارن ایریاکانت بو جاکاتو لکاتی امتحان ده زور زارن بو یهمو طلبه کان ریزالت یعن وکو یک بیت و زور زارنش ایریاکان دسکاری ناکات استا لیره بو اوی ام ایریانا دسکاری بکی چن احتمال هیا احتمالش یا او سیگوش لیره لکش یک لیره لگه پو لکش دست که بکار کلیش اما احتمالش که بونمونه علی روا بکدولت ام پرچک اوش پرچک اوش پرچک بکس سلت احتمالش که دوانه طلبش که بیت اوش بکات دولت
كاتا اريا يكو دو سيو شوال احتمالك احتمالك لواني تلبيك هسته اوا دوستيك او كاتا بارتيك ناقص او بارتيك او بناقصي اوش ناقص شوك الاصل دا اوان اللوينين كتو زيادكي ابي اوان الديدر ينيو يتر او حساباتا بدس خوط هاو دا شواز شوازش آسان دوسكا بو اوي كالكوليش تكت دقيق تكت استا املا لي رحاتين كدومان تسي بارتا ايريا يكم سيغوشا كيا ايريا يكم او سيغوشا انا علي ربا ايريا دوام لا كشكي جيريتي ايريا سيمش او چوار گوشه لای توانه باشه استا وکو ایریا اکین سیلت ایریا یکم اکاتا یک لسر دوی بنکه کراتی برزی یک لسر دوی بنکه کراتی برزی طبعا ایرا سیا ایرا سیا سی یونیت ایرا سیا سی یونیت هرسي كما كانت يجل السردي بنكا كرتي برزي بنكا كي تندا سيا برزي كشي دو يجل السردي كاتا سي هرسي دو مكاتا دريجي زر باني او دريجي كرتي باني كاتا شش هرسي سي مكاتا سي كرسي كاتا نو او هرسي يجل من دو زينو تاقا كان يندي عليكين تاقا كان سيديكين تاقا كان اللتوري يكم ذا توري إكس هم بارتا كان ديانين ذا توري إكس تان دورن إستا أما تاقاكيتي تاقاكي تان ليرو دورا طبعا أكاتا أليرا بو إيرا أكاتا تي أكاتا دو دو كوي إكسر سي كاراتي دو ها إيرا دوا تا إيرا دوا إيرش وتمان سيغوش إيرا سر سي للايبن كاكيوا يجل أساسي هموي دوا دو كرات يجل أساسي كادو أساسي إست حاليا أو تقا كيتي أو بلتي لا بارتي يكم أجر سيري نمنا كشكي أو تا دو لسرسي يجل أساسي دو كوي دو إنزا كراتي إيريا أشكاتا أو رقم أو هموي كراو بيكو باش يعني مومنت يكم كراتي إيريا كشي كراو بارتي دو هم تن دورة ليرة ولا توري إكسو ڕێک سێ دوورە دو یەک دوورە چونکە هەمووی بەرزەکەی دووە یەک دوورە ئەمەش ئەکاتە شەش کەڕەتی یەک ئەکاتە شەش پارچەی سێهەم ئێرە چەند دوورە تەبەن هەمووی سێیە کەواتە یەک و نیو بەرزە یەک و نیو دوورە ئەمەش یەک و کەڕەتی نۆ کاتە سێزدە و نیو لێرەوە أمانة كوكو أو يك أو دو أو سي ليرة بشوي تيبل نما كرر بشوي آساي كردو مانا ككود كرنو هرهم يان ليرة أو رقم أكاتو أكاتا يك بوين پنزاو دو كواتا وايد برايم من دو زيو أكاتا يك بوين پنزاو دو إيه هرهم يان أو اند برزا إيه هوا كأكاتا أو رقم باش أيغر إكس برايم أكام دو زينو إستا أم إكسا چندو ده پارچه أكام إكس برايمي چنده ولی رزول گهی گزول ترکیستان رسا دیبیت استا چقدی ایره او ایره تا ایره چندوره ابیتا سه طبعا تا ایره سه ادی ایره مادم نوکه که ایل کوتو تلای اولایا کواتا بیتا دوله سر سی ایره شموی سه ایره سه دوله سر سی سه یکل سر سه نه اولا یکل سر سه ایره بو ایره یکل سر سه إلى كاتا يجلس سر سي سي بلا لايك نوكا كيبتا دولا سر سي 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 ديكا دولا سر سي سي أما كوي سي ليرا ليرا قد يقاتي بين هر همو أو باسكا ليرا تائرا كوتو تا شوي كوتو تا لاي تشبي توري واي كواتا أو ناقصتان لبير نشت أو ناقصتان لبير نشت لو أنا نبو X بنسبة Y كان و هر همو Y كان لسروي توري X وغو طبعاً X كان كوتونة اللاي تشبي توري Y بنسبة إيريا دوما تاقا كي تان دورا إيرا تاقا كي تان إيرا دورا
اکاتا سه لگل او یکونیوی اکاتا چوارونی او چوارونی بلام او ناقصه لبیرنچه پرچه دیکه او چندوری لیره و پرکسر رموی سه اکاتا یکونیو او یکونیو او ناقصه لبیرنچه اینجا بلگدان دوی لگدانکان کویانکمو هرمو کوکرنوکان دینه ایره دا بشی توتال ایریا کان طبعا ایریا کان او لو دیون نتیجه که کاتا ناقصن 3.08 یعنی دقتی بدن برزن اگر هیچ حساباتی کم نکرد بوایا هیچ حساباتی کم لیر نکرد بوا دمزانی تورک با تقریبا نکبت شوی اگر سیدی که ایرا بو نمونه ایرا پرکموا او پارچه لکولی بیتا و بیتا ایرا استا او پارچه شتیک زیادتره لو پارچه کواتا چقکی اکیویتا او منطقانه او منطقه چوه یعنی لسیتی پریوا و هر وان للای چپی دوری وایشه کواتا ناقص سیری که بابا ناقصا 3.08 همش بلانی او نمونه نمونه چی دیگه نمونه حود بوده حود بوده نمونه چی اصحیه دقیقی بده جاره رفرنس پوینت لچوه نه اکس وای لچوه او دیاری کرده دواتر لچن پرچه پیکاتوه طبعا لکشه که نیو بازن لولای نیو بازن لولای لیتیه لی بوده و وسته گوشه کش لخواره ایسا اگر مانه بیکی نه پرچه پرچه طبعا پرچه پرچه کرنه که بعد از طلبه که خواه دی چون قراره ده استالی را ایم ای که نه پرچه یکم طبعا اگر سیری یک کالکولیشن پی نه ایره او رکتانگولر یعنی پرچه یکم اکم اوه الی رو اتا ایره اوه دیت ایره دیت ایره او پرچه چه طبعا او پرچه که طبعا یکین دوائی ده بی اوی ده در هینی نو او پرچه لی در هینی نو اوانه اوان اصل بنیان نیه لیوی اوان ناقصه سیدی که پرچه که مکاته نو چوارنیو چوارنیو کراتی چوار اکاته نو کراتی چوار موجبیشا بله موجبا چونکه اوان همویان بیک پرچه بنیان هیا اینجا پرچه دو هم او سه گوشه او پرچه او پرچه یکم باش پرچه دو او سه گوشه برزی که چنده ششه دریجه کشی چنده نویه کارت ایگل سردو بین که کارتی برزی ایگل سردو نیو کارتی بین که کارتی برزی اکارت بیستو حوت باشه نیو بازنکن او نیو بازنه علی رکه اکارت رقم سیو رقم چوار اوانه بونیان نیه لوه ناقصن کارتا دبه دریان هین مو دبه دریان هین مو باشه روبری بازنه اکاتا چی؟ اکاتا پای آر دو جا یا خود پای تیره دو جا لسر چوار بلا مگه نیو بو لسر هشت یعنی پای آر دو جا لسر دو یعنی پای تیره دو جا لسر هشت او باشه سیدی که نیو ایریای للای راست او ایریا که ایتا چی نیو اوانده ها نیو اوانده پای آر دو جا خلاص آرکی چنده؟ دراو آرکی او خوی چوار تیره که ایتی آرکی که ایتا دو که ایتا دو اما که ایتا ایریا که ایتا ناقصن 6.288 ناقص و ناقص چونکه او ایریا بونی نی لخوی اصل لیوه ادی نیو بازنه لای چپ اویش همان شد همان ایریا شد همان ناقصی شد استا ایریا کن جابونه باسکا کنیان بو هر یکی چه یا کنو زاره و باسکا کنیان لطوری اکس و چند دور یعنی بدوری توری اکس ده باسکی ایریا یکم باسکا که چند دوره لیره تایره لیره تایره اکات دو
بە نسبەت نیوەبازنەکانیش هەردووە چکە ئەوە ڕێکاتە دوورێت ئەوە دوو دوورە ئەوەش دوو دوورە ئەدی ئەو ئێریای دووەم چەند دوورە تەمەن ئەلچەقەکەی ئەلێرەیە کەواتە ئەبێتە یەک لە سەر سێی شەش یەک لە سەر سێی شەش هەشکاتە دوو سەیران کرد پارچەی یەکەم چەند دوورە دوو پارچەی دووەم چەند دوورە گوتمان هەر دوو ئەکات گوتمان یەک لە سەر سێی شەش نیوە بازنەکانیش هەردوو ئەویکەش هەردوو هەموو لێکدانەکان بکە طبعا بەڕێزان وەک بە نسبەت باسکەکانەوە باسکەکان ئەویان ئەو دوانە ئەو پارچەی سەر هەمویان لەسەر یەکسەون کەواتە هەمویان موجەبن بەڵام بۆ ئێریای دووەم شەشەکە لە خوار ئێکسەوەیە کەواتە ئەبێتە ناقس ئاگاتە بنەوێت لێرە ئەو ناقسە ئەو ناقسە لەبیر نەچێت ئەوە ئەو بۆ سێگۆشەکە باشە دوای ئەوەی کە ئەوانەمان هەموو کۆ کردەوە لێرە و ئێریاکانیشمان کۆ کردەوە لێرە ئەکاتە چەند ناقس پۆین سەد و چل و یەک کەواتە چەقەکەی ئەکاتە ئەو منتیقەیە بەڵام لە ناقسیدایە ئەنی لە ناقسدە کەواتەکەوێتە ژێرتەوەی ئێکس باش ئەی بە نسبەت تەوەرەی وایەوە بە نسبەت تەوەرەی وایەوە ئێستا ئەگەر مانەوێ هەمان ئەو شتانەی پێش و چەقەکانیان لە تەوەرەی وایەوە چەندەکە ئێستا لاکێشەکە ئێرە چەقەکەیەتی ها چوار و نیو لە لای چوار نیو لای چەند لە تەوەرەی وایە دوورە چەقەکەی سفر سفر بنووسین ئەختە سفر پارچەی دووەم پارچەی دووهەم چەند لە تەوەرەی طبعا چەقەکەی ئەکەوێتە ئەو منتیقەی کە ئەکاتە یەک لە سەر سێی نۆ یاخود لەو لایەڕە ئەکاتە دوو لە سەر سێی نۆ طبعا ئەو ئەکاتە شەش ئەوەش ئەکاتە سێ کەواتە سێ ئەگەر ئێرە سێ دوور بێت ئێستا بۆ نەو کاتە ئێرە تا ئێرە ئەکاتە سێ چەقەکەی ئێرە تا ئێرە سێیە ئێرەش تا ئێرە شەشە شەشە ئێستا ئەو چەقە چەند لێرەوە دوورە ئێرە چەندەکە طبعا هەموو چوار و نیوە سەی لێ بڕوا ئەمن تۆ یەک ئەکاتە ئێرە ئەکاتە کاتە نۆ دابەشی سێ بە ناقسی و موجب طبعا ئەو هەموو شتانە کە کراون زۆر بە ئاسانی ئاتیادی و داینی بە نسبەت باسکەکەیەوە بە سەیری کەن یەک ملاحەزە لێرە ئەمان گوتمان سفر دەچێت بەڵام ئەوان کە نووسراوە ئەکاتە یەکونی موجب یان سالب سالب لەبێی کەوتۆتە لای چەپی تەوەرەی وای کەواتە ئەو سالبەتان لەبیر نەچێت ئەو سالب بە نسبەت سێگۆشەکان بازنەکانەوە بازنەکان چەقەکانیان ئەلێرە تا ئێرەیە ئەوێکێکیان ئەوی دیکەشیان ئەلێرەوە هەتا ئێرەیە ئێمە بۆ بازنە ئەومان هەیە لە تەیبڵەکان ئەگەڵ گڕێوە بۆ تەیبڵەکان ئێرە هەمانە بەڵام بەو دیوەی نیمانە کەواتە ئەتوانم بڵێم چوار و نیو ناقس ئەو پارچەیە لێرەشیان ئەتوانم بڵێم چوار و نیو ناقس ئەو پارچەیە سەیری کن مامان شێوەش کردومان تەوە ئەو پارچەیەمان هەیە لە چەندەکە ئەکاتە چوار لەسەر سێی چوار ئار لەسەر سێ پای یاساکەی گوتمان چوار ئار لەسەر سێ پای سابۆی دەگەڕێمەوە لێرە هەیە چوار ئار لەسەر سێ پای هات چوار ئار لەسەر سێ پای چوار ئار لەسەر سێ پای چوار ئار لەسەر سێ پای لێرە ئەمە بوونی هەیە طبعا چوار بە ناقسی ئەڵێم چوار و نیو ناقسن ئەو چونکە ئەوەی کە دراوە بۆ بازنەکەی کاڵێ چوار پای لەسەر سێ چوار ئار لەسەر سێ پای ئەلێرە ڕادرایە ئەلێرە ڕادراوە چوار ئار لەسەر سێ پای ئەویشم دۆزیەوە ئینجا ئەمانەمان کۆکەمەوە لەسەری کرد ئێریاکانش کۆکەمەوە لە ژێری کرد تەمەن ئێریاکان ناگۆڕێن
لرجوت إيريا كإيريا حركاتها من إيريا إيريا بس بنسبة تورکان که ایره اما این به موجب للای راست باز که این موجب آن للای چپ باز که سالبه اگر دوم لحظه شبه طبعا ها اگر دیگه قدیم آن هد ایریای سالبه کو خلاص ایری موجب بلام آن ایریای سالبه کو سالبی باز که شدی اکاتا پوینت هشت خلاص اکاتا اکس پرایمشی اکاتا پوینت هشت پوینت هشت بسالبي ولا ما بي أحد وين هش بسالبي كواتا أجل إيري توري واي بيت إيري أكاتا بوينت هش بسالبي طب نون يشتير example حود بويا عزدا locate the centroid of the plate area أو plate area كا إمان دليت كا centroid كا إمان بو دياري بكا centroid كا طبعا أو ناتوان با سايب دوزينو دبي با کمپوزیت ویدیو زیم کمپوزیت لیره بیکی نه چند پرچه ای که نه طبعا خویندکار با خوی آزاد ای که تا چند پرچه استا لوانه خویندکار هبه اوه بیکی تا پرچه خویندکار هبهت بیکی تا سه پرچه اوهش خویندکار هبهت ابو شوازه بیکی خویندکار هبهت ایره پرکات دوائی ایره لیدر هینه دو بناقصی یتر او بدست خوتنه. او هر کامی شام که ریزالت نگواره. سبزانی اما چی من کرده لون مونیانه. اما هاتوین پر من کرده دوای او پارچه من لیور کرده تو. یعنی او من لیکرده او پارچه دوای ناقص او پارچه سه. کمپوزیت پارچ علی پلیت دیواید اینتو تری سیگمنت. گوتا سیگمنتی سه گوشکه لگل چهار گوشکه لکشکشی لیدر هیرم ایریا اف سمال رکتنگل کورسیدرد نگتف بو که اصلا که دیتو ایره پراکی توا ایره بلام خوی بونی نیلی پرچه اکم سه گوشکه اکم دوم چهار گوشکه ابیتا چهار گوشه طبعا دو بسه اکا تا سه بسه اکا اکسر ابیکش لکشک باشه استاو با تیبل کراوه Moment to area can command yanin. Location of the center for the each piece is determined and indicated in the diagram. And but as what the table bakarin and baasai. You come the rubera can danin. Ruberi sego shaka, ruberi lake shaka, naxan o party kaziad makato. Ruberi sego shaka katachi. Taman sego shaka. Se basea. Irsea. Yglaser dubin kakarati berzi. Lake shaka kata se karati se. اول لکشش که زیاد من کرده لیدر هنین و اکات ناقص یک کراتی دو هر همان به یک ابتوزه ها یک لسه دو بین که کراتی برزی سه کراسه ناقص یک کراتی دو بندز بین سر باسکا کانیان باسکا کانیان لطوری ایک سوا چند دورن و لطوری وای چند دورن برای لطوری ایک سیدیان که یکم زن لطوری ایک سوا چند دوره اما چند دوره استالی رو چخه که لیره که اوه حساب بکه اکات یک لسر سی سه. ادی اول تندور اول اول اون تاکید لیر کارت آبیت یکونیو. ادی اول تندور لیر آبیت دو. این کارت دو لیر دو. چون کوی دو برز آبیت یک یکشیه آبیت دو. اگر دیگه دن گرینو با تیبل که یک یکونیو یک یکونیو لگال توی. اما ل توری وایو. ایبزانین لیکس و تندورن یعنی لوای و تندور که وقت اکس پرایم آوا و تندوره طبعا هموشیان به نسبت وای و همویان کتن لیکس و دون همویان موجبن چون همویان کوتون تصوری توری اکس بلا مزانین تن لطوری وای و دورن یعنی به نسبت اکس و آوا تن لیر و دوره اکس سی سی آوا تن لیر و دوره یکونیو هموی سیه او چند لیره و دوره چاقی الیره دیاره الیره تا ایره او دوه ایرش نیوه ابت دونی بلام اگه در بین اویان موجبه اویان سال بکوت دستی چپی وای اوشان سال بکوت دستی چپی وای او کاتا یک یکونی و دو دوهی لیک دانه کانه که پرک پیچه و کجاره سمیش نکن در هین سمیش نکن
ئەم ئێریە دێتە ئێرە و ئێرە، ئەمەشیان دێتە ئێرە، ئەمەشیان دێتە ئێرە بە حیسابکردن. ئەمە سێنتروی دەکارە کە سێنتروکان سەیرکەین لەسەر تەوەری ئێکس کەوتۆتە لای چەپ لەسەر تەوەری وای موجەبە. ها دەبێ خۆمان بزانین چەقی ئێرە بە نزیکی کەوێتە بۆ نمونە ئەو ئۆپارسیان گەورەتر لە سێ گۆشە کەوا تا کەوێتە ئێرە لێرەوە کە بەڵام سەروتر کەوێتە ئەو منطقەی ئەلێرەوە دیقەت بێن وای وای پرایمی موجەبە بەڵام ئێکس پرایمی سالبە. ئیتر ڕەقەمەکەشی چەندە؟ ئەبێ بزانین سالبە. نمونەیەکی تر for the plate area shown determine the first moment with respect to the x and y axis and locate the and location of the centroid. ئەم ڕەسمەهاتووە ئەم ڕەسمە لە بەنسبەت تەوەری ئەوە خاڵەکە دیاری کراون بەو ڕیفرەنس پۆینتەکان ئێرەیە ئەتوانی بیکەی بە چەند پارچێک مەسەلەن بۆ نمونە بەنسبەت ژێرەوە ئەیکەن بە سێ گۆشێک ئەو سێ گۆشە بەنسبەت سەرەوە ئەتوانین بکەینە نیوە بازنە و لاکێشەیەک نیوە بازنە لەگەڵ لاکێشەیەک ئەو لاکێشەکە ئەوەش نیوە بازنەکە بەڵام دوای ئەو بازنەی لێ دەرهێنینەوە چونکە ئەو کونە چونکە ئەوە کونە دەبێت ئاگادار بین جارێک باسە سەرەتا ئێریاکان ترتیب بکەین سەیدیکە ها بۆ بەچی بۆتە سێ گۆشێک سێ گۆشێک لە خوارێ کۆی لاکێشێک ئەلێنەوە ئەو لاکێشەکە کۆی ئەو پارچەی سەرەوە ناقز ئەوە کۆی ئەوە ئەو پارچەیەکەم دووەم سێم ناقز کونەکەم ئاسانە پارچە یەکەم ئێستا ئەو بۆ تەکنیکەش بیکەی زۆر ئاسانە هەڵە ناکەیت پارچە یەکەم ڕووبەرەکەی کاتە چی سەد و بیست کەڕەتی هەشتا سەد و بیست کەڕەتی هەشتا ئەوەش سەد و بیست کەڕەتی هەشتا سەد و بیست کەڕەتی هەشتا پارچەی دووهەم ئەکاتێک لەسەر دوو بنکە کەڕەتی بەرزی بنکەکەی چەندە ئەوە تەلێر دیاریکراوە سەد و بیست بەرزەکەشی شەستە کاتە ئەکاتێک لەسەر دوو بنکە کەڕەتی بەرزی ئەوەش ئەو پارچە نیوە بازنە نیوە بازنە کاتە پای ئار دوو جار لەسەر دوو یەک لەسەر دووی پای ئار دوو جار ئارەکەشی چەندە شەست پارچەکەی کە ئێریایەکەی کە ئەکاتە پای ئار دوو جار لەسەر دوو ناتەڵان پای ئار دوو جار خلاس پای ئار دوو جار بەڵام بۆ ناقسە چونکە کونە بۆ ناقسە بگیر نەچی ئەو ناقسە کە ئێستا لێرە دیاری کراوە ئەو ماوسە بەشی کرمە سەرێ ئەو ناقسە لە بیر مەچێ ئێستا ئەگەر دیقەت بدەین بەنزبەت باسکەکانەوە بۆ پارچە یەکە بۆ پارچە یەکەمە ئێکس پرایمی چەندە ئێکس پرایم تەبەن خۆی هەمووی سەد و بیستە کەواتە ئەکاتە ئەکاتە شەست ئەوە شەست ئەوە شەست پارچەی بەنسبەت پارچەی یەکەم بەڵام ئەو جار وای پرایمەکەی تەوان خۆی هەمووی چەند بەرزە هەشتا ئەکاتە چەند ئەکاتە چل ئەوەش چل تەوان هەردووکشی لە تەوەری لە منطقەی موجەبدایە بۆی هەردووکشی موجەبە بەنسبەت پارچەی سێ گۆشەکە سێ گۆشەکە ئێکس پرایمی چەندە هەموو بەرزەکەی سەد و بیستە گوتمان یەک لەسەر سێ لە لای بنکەکەیەوە کەواتە ئەکاتە چل ئەوەش چل ئەدی لایەکەی تری تەمەن هەموو بەرزەکەی چەندە شەستە یەک لەسەر سێ لە لای بنکەکەیەوە ئەکاتە بیست بەڵام بە ناقسی بە سالبی بۆ چونکە ئەکەوێتە ژێر تەوەری ئێکس پارچەی ئەم نیوە بازنە نیوە بازنە بەنسبەت تەوەرەی ئێکسەوە یعنی چەند لە وایەوە دوورە خۆی هەمووی سەد و بیستە نیوە دوورە کەواتە کاتە شەست ئەوە شەست ئەدی چەند لێرەوە دوورە بۆ خوارێ وتمان هەشتا
کوی او پارچه شکاده چی؟ چوار آر لسر سیپای چوار آر لسر سیپای لطی بلکو یعنیم که ده 25 پوینت چلو شش لگل هشتای اکرده 105 پوینت چلو شش بنسبت او بازنه بچوکی چقکی دیاره ها کتایی چوار گوشه که چقکی دی که اتا هشتا برزو شستیش دوره اوش هشتا بشست دقتی ایریا کن که کم ایریا موجبن کم سالب همو ایریا کن موجب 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 سالب تبری بونی نیا کم تورانه باز که کن سالب سیری که اما موجب چکا موجب لسری اکسوه و للای راستیشه بلام لیره دقتی بدن اکس که که بتن لای راست بلام وایکی لجیره و اینکارتا وایکی سالب اما اکس وای که بتن لای راست و سالب چشه اینیا اما شن هر موجب سیری که تنها یک دانه سالب و اوشه وکو ایریاش تنها و دانه سالب دوائی لیک دان اکس پرایم کارتی ایریا وای پرایم کارتی او سمیش نمان بوده را چه اوش سمیش اما مومنت کارم مومنتی ایریا مومنتی اکس استا دین سر ریزلت کن هر کاتک اما من دا بشی او کرد او مومنت بدوری اکس دکات وای پرایم من دست کرد و وای پرایم او ایکش مومنت ایریا وایش من بدوری دا بشی ایریا کرد اکس پرایم من دست کرد الیره compute the coordinate of the area centroid by dividing first moment of area by the total area طبعا برزن او پی دوتری ها first moment ها اوانا ها ثانیه تمشکه area کارتی باس که area کرانی first moment of area یعنی یک جر مومنتی area طبعا اگر بکتید second moment of area او کارتی دویت moment of inertia که moment of inertia اوه y prime دو جر کارتی بلام area y کارتی a ارش y کارتی a کارتا first moment of area اما دو زیو تو دو ای first moment of area دو بشی total area که اوش باس که اوش باس که x prime چنده که اکیویت او منطقی او اکاتا پنزاو چوار پونشتیک طبعا دبی بزانی لنیوی کم تره خوی ایره هموی ساتو بیستا ساتو بیستا بو لنیوی کم تره چوکه ها دی قدی بده تا ایره اگر او نیوه بو او پرسی زیاد را کواتا اگر در بین دور زرن خوتن خوتن چک کنه و بوی بزانین راستن یا حالا بنسبت y prime موه اما اکی وقت لای بشی سر و چکو دیاره بشی سر و ایریا که زور زور زیادر لای خوار نمونه حول بو سیزده ام نمونه من هیا گوین the part shown او پارتانی که دیارن the centroid of the finity centroid of the part برای زنان طبعا اگر وطی centroid اگر دارم یعنی x prime y prime اگر وطی centroid with respect to y at x prime or with respect to y at x prime at x prime over x prime at y prime x at y prime at x and y at y have shared with us اگر وطی centroid یعنی هر بشتر فای نکر گرد یعنی نکر گرد نتوا استا دیرا چند پاس یک معنی استا اگر ایره بمانی دا بشی که طبعا اکاتا سی گوشیک لاکشیک سارق بازنك ناقص نيو باز دور باز سادي solution these body can be divided into the following pieces rectangulary A ها او A علي رتا ايرا اما او انيا علي رتا ايرا او rectangulary او باز جاك انزا triangulary B اوش triangulary B اینجا کوارتری سرکل ها سرکلی سی نیو باز چارگ باز نه اینجا ناقص ناقص نیو باز نه او نیو باز نه چکا بونی نیه سیمی سرکلار ایریای دی داری هم باش او ایریای که من استادو بیاموی دوزی نسرد حالا چی با پرسیستا ستپی دو سی میک اپ and fill the table using the parts A, B, C. The table is good and pretty بس ایدی که ده پیبل که تیبل که اکسام جار اکم جار ایریا من پیویست ایریا با پرچه یکم
طبعا برزێکی سێیە هاوتە نیوە تیرەی ئێرە سێیە کە ئەگات ئێرە کاتە سێ کاتە هەرەمووی سێیە ئێریای ئەپارچەیەکە بکاتە شەش کەڕەتی شەش کەڕەتی سێ ئەکاتە هەژدە ئەو هەژدە پارچەی بی ئێرە سێ پان و سێش بەرزە یەکلەسەر دوو بلکێ کەڕەتی بەرزی ئەکاتە چوار و نیو لقی سی ئێریای بازنەکاتە پای ئاردووجە بەڵام ئەوە چارێکێکە کەواتە پای ئاردووجە لەسەر چوار ئەمە پای ئاردووجە لەسەر چوار ئاردووجەکە سێ دووجە کاتە نۆ ئەمەش نۆ ئەم نیوە بازنەشی لێ دەرهێنین ئەکاتە پای ئاردووجە لەسەر دوو پای ئاردووجە ئارەکەی چەندە یەکە دووجاشی هێرکاتەوە یەک لەسەر دوو ئەوش لەسەر دوو طبعا او موجب او موجب او موجب او ناقص بس او ناقص بس اما او ناقص الى دولة ما ايه يعني ايه سابين السر اكس اكان يعني زين سنت او دورن او اكس برايم يكم او ايريا ايريا تاقكي ايرا اكاد سن ليرا او دورا طبعا سيك او شسي سيك وشكا تاقكي ايريا ايريا لسر سي سێ کۆی شەش یەک لەسەر سێی سێ کاتە یەک کۆی شەش ئەکاتە حەوت خۆشە ئەو کۆرتەرە گوتمانە کاتە چی چوار ئار لەسەر سێ پای ئەلێرە بۆ ئێرە ئەکاتە ئێرە بەڵام ئاگادار بین دەبێت ئەو ناقسە لەبیر نەچێ لەبەری کەوتووەتە دەستی چەپی وای نیوە بازنەکە ڕێک بەناو ئەستی داهاتوو ئێرە ئەکاتە سفر ئەو سفر اینجا به نسبت وای و به نسبت وای و همویان موجب نه همویان که اتون تسری توری اکس به نسبت ای و اکاتا طبعا سه برزه ایره بخوار اکاتا یکونی او یکونی لکه شکش سه گو شکش سه برزه یک لسر سی سه لبن ککی و اکاتا یک ام کورتر چند برزه شوار آر لسر سی پای اما جو نیو باز نکش چند برزه هر شوار آر لسر سی پای بەڵام ئاڕێوی سێیە ئاڕێوی یەکە لە بیرتان نەچێت هەمووشیان موجەبن لەبەری هەموویان کەوتن تەسەوری تەوەرەی ئێکسە دیقەتی ئەوم لە حەزەی بدەن ئێریایە کە هەموویان موجەبن یەکیان نەبێت چکە کونە باسکەکان ئی وای پرایم هەموویان موجەب چکە هەموویان لەسەر تەوەری ئێکسن بەنسبەت وای ئێکس پرایمەوە تەنها ئەمەیان کەوتوێتە لای دەستی چەپ کەواتە ناقص اینجا دوایی لێکدانی ئەمە ئەو ئەوە ئەوە دەردەچێت لەگەڵ دوای ئەو پارچەی دابەشی ئێرەکە چی دەرەچێت ئێکس پرایم ئەو پارچەی دابەشی ئێرەکە وای پرایم Now use the table data and this formula to find the coordinate of the centroid که در تینا اکاتا دو پوین هفتا و سیر پوین چو بینیم برای زبا سیری کن زبا بزلتا کمان معقوله بنز بود اکس پرایم اوه اگر سەیری کەین ئەو سێ گۆشە ئەگەر بێت و ئێرە پڕ بوایە سێ گۆشەی ئاواش بوایە چەقەکە کەوتە ئێرە بەڵام ئەگەر دیقەتی بدەین فراغێکی لێو ئەو پارچە زیادەشمان هەیە کەواتە بە تەقریبی کەمی کردوێتەوە هاتۆتە ئێستا ئەو پارچەیە زیادتر لەوێ هاتۆتە ئێرانە کەواتە ئەوەندە دوورە چەند دەرچووە بۆی هەفتا و سێ نەتیجەشی معقولە باش ئەی بۆ سەرێ بۆ سەرە دیقەتی بدێت ئەگەر ئاوا بووە نیوە ئێرانەیە نیوە سێیەکە بەڵام لای خوارێ گەورەترە هەرچەند ئەو کونەش لێرەیە کەواتە لێک پۆین چلو دووی دەرەچێت کە لە نیوەی کەمترانی خۆی نیوە یەک و نیو بوو کەواتە و هەمووشیان موجەبن ئەمەیان کەوتێتە سەری تەوەرەی ئێکسەوە ئەوەشیان کەوتێتە لای ڕاستی تەوەرەی وایە اگزامپلی حەوت بۆ چواردە حەوت بۆ چواردە ئەڵێن لۆکەیت دە سێنتروید سی ئۆف دە کرۆس سێکشنەڵ ئێریا فۆ دە تی بیم ئەمە تی بیمە پێمان دەڵێ بیدۆزە چاقی بدۆزە سۆلوشنی یەکەم سۆلوشنی یەکەم لێرە ئەگەر دیقەتی بدەین ئەڵێن لە سۆلوشنی یەکەم زان جیاوازی لەگەڵ سۆلوشنی تۆمەن ڕیزەڵت دەبێ وەکو یەک بێ The y-axis is placed طبعا ها دیاری کردنی ئەڵێ locate the centroid کردنی centroid یعنی x و y
استا ببه هیچ کالکولیشنیک ازانم اکس پرایم چیه؟ اکس پرایم قاعده صفر لبرای رک و بدولتو او تک توری آلی که قاعده صفر ای وای پرایم او بیدوز ما بلان ازانم لا اس اگر ایر دیا ازانم لده زیادره اکیت او منطقی بو چک او سر او اگوریا پیویتی ایر پیوانیا كواتا تساقكي باتو لاي سري طبعا على تي على place the y axis is placed along the axis of the symmetry so that x prime is zero to obtain or to get y prime we will establish the x axis reference axis طبعا x اكير reference اكي ديارة through the base of the area is segmented into two rectangular كواتا دو لاكيشة الیه رده او بود پرچه اکو اوش بود پرچه اکو and the centroidal locate of this for this for each is established سیری که با بلین به پرچه اکم پرچه اکم رو برکی چنده که است اما اما پرچه اکم اکات دو کراتی ده او رو برکی اتی او رو برکی ای باز که کی وای پرایمی چنده طبعا دبرزه فکر نه راسته که پت بیاد خوش آن سری که مبرزان او تیبل من بکار نه پرچه دوم اکات از سه کاراتیش تا سه کاراتیش ای چند دوره ایر تا اخواره طبعا تا ایر ده خوشی سه ابیت دو یکونی و یکونی اکات یازده ونیو لطی و هاتو لدک و یکونی اکات یازده ونیو عادی از توتال ایریا دوباره لخواره و بیکات او پارچه لخواره دوباره بیتو آورش دیتو لخواره دوباره بیتو نتیجه اکات 8.55 معقولیش ایرا اکات 8.55 یعنی نگات دی و لدش لنیوی دش بر او سره ام پارچه کم پارچه دوم سولیش نی دوم علی چی use طبعا هلا ام ايريا كسيك سايما شيكار ماكر با يعني ورم كنو زيادة بوي تلبة زيادة يعني احتمال الكي للادرس بي استعمل كلمة دو لاكشة تلبة هي لو يعني بيكاتي يك لاكشة و بيكاتا يك لاكشة طبعا يك لاكشة يشي علیه اوج لکشه بالام دوایی لیدر هنانی او پارسانه او پارسانه خصوصی کنیانی لری باشه دوای تو آنی شکاری که او اونی تجش دو به دست کرد احتمالش که سولیش نی دوم اگر هاتو باشه و از اکتیر او using the same two segments the x can be located at the top of the area سری که تم شایکا وای پرایم هر شوینی خودی بلان اکس پرایم او تو تلای سره لوی دی که علی ربو ایستا تلای سره بو اوش ایز دوز اکی نگوره زور با اصای ایریا کنی جیرو همان ایریا چکا همان سیگمنتم کرو پرچه و پرچه و پرچه و پرچه شدگوه باشا ایستا پرچه یکم چقاکی دیاره چند دوره لیروه طبعا تا ایره خوی نیوه پینزه که زایده نو سه اکات هشت اوش هشت بس بو ناقصه چکا که تو تجیر توری اکس ایو پارچه چند دوره لیره و خوی هموی سه برزه اکات یکو نیو اوشه بو ناقصه لبروی تجیر توری اکس ده The negative sign indicates that C is located below the origin, which is to be expected. Also, note that from the two answers, Serika, ale lo tu answeri estada. Anti katibe. Lema natiza chanda chu 4.45 banaxi. Lo shan dika chanda chu 8.55. اگه دقتی بین بون و اس او چقه لیره و او ده 8.55 بلام لیره شوه اکاتا 4.45 ای توتال یکاتا چی؟ اکاتا 13 which is the depth of the beam as expected
هميشا هيت دودل يكتب لا شكاك من أجور إكزامبل بهر شوازك كتب بس يعني زور أسايي إسا حاليا أجر بيتو أمن أو برسالة وأن بشوازش كبيكم بو نمونا تورا توريش خيالي دروسكا وكو دوائي وكو نمونا كي بيشو ساقا كيب دوزو أكاتا هش بوين بنزاو كيش أو كاتي مادام أو الدياري ليد برسار كراوا ألي هش بوين بنزاو كيش ناقصا سيزدا طبعا سيزدا هرا ميتي سيكويدي هركاتو تي ناقص وار بوين جلو احتمالي شكا احتمالي كا هر نمونه يكم او نمونه بلان بشوازي شديكا يعني لاكي شكي بردكا دوائي او لاكي شاني لبستي سيكا It is also possible to consider the cross-sectional area to be one large rectangular less two small rectangular hence we have چی لیدید؟ تمشک لکش هر گوره که رو برا که بیتا چی؟ هشت کراتی سیزده او سیزده چند دوره لیره و نیو سنترویده که ششو نیو ششو ناقص دو پرچه اتوانی هر یکی لبت زیابی که انتوانی لی دو کراتی پرچه کم و پرچه دو پرچه کم اکاتا چی؟ سه کراتی ده طبعا او سه اوش کراتی ده او پرچه باز که که چند دوره لیره و پینچ اوش پینچ کراتی دو ای او ناقصه چیه؟ او ناقص اوه که او رکتنگلر اصلی لیره نبونه مزیاد بان کرد این زاده این اصر ایریاکی لجیره ایریاکی سیزده کراتیش او لیره ناقص سه کراتی ده کراتی دو او دوتان لبیرنه چه هر هشت پوین پنزا پنزا چون سیری که لیرش هر هشت پوین پنزا طب ایستا هر ل دوزینوی بابلین سنترویدی رگولر شیب جا بسیمپل دست من پیکرد دو هاتی نسل کمپوزید لکمپوزید ده طبعا ایریا من کرد لگل لائن استا ولیوم شکه ولیوم یعنی سه دوری سنترویت آف ده کومن ثری دو شیپس ام تیبلا لزور به اکتیبه کنده هیا کتوکر شیوی بلاون اما سنترویت ده کن یعنی زدواتر ایمش دین لسر کمپوزایت شیپی بابلین لثری دیده با پرچه پرچه ای بلین سیمپل اتوانی سنترویت دیگشتیب دوزی نو استالیر اگر هیمسفیرک من هبو آوا او یک سر چقکی اکاتا چی سی ای لسر هشت و ولیومکش اکاتا دو لسر سی پای آی سیزا طبعا او شیپانا هندی شان سادن ابی بیزانی و هندی شان اگر خورز بود او اکاتی پیوزنا که بیزانی یعنی توانی با انتیگریشن بیاندازی و بطاوکاری او تا به ماوسا بدهتی لکاتی که پیوزنگا سیمی الیپس اما سیمی الیپس ده او سی اکس پرایمیتی اوش ولیوم اکیتی پارابولیک اوف ریولیوشن انا خلان اوی پارابولیک اما ولیوم اکیتی اوش اکس پرایمیتی اگر کون بو کون ها اجلسر چوار برز یکیتی ولیوم اکیتی اکاتا اجلسر سی پای ایدو جا ایچ اما نکاتا نیو تیرا اکاتا اجلسر سی برزی کراتی روبری بلکک و هروها پیرامیدیش او دیار اما نش لهمو کتبه کنده دیار اما لیر ایک نمونه لسر بحثه که نمونه ایک ام بلوکا تو بلوک of the different material are assembled او دو بلوکا بلوچی ای که سی گوشه ای که طبعا او سی گوشه اگر دی قده سیری بزانین خالی بنارد چوی توره کنی ها او اکساتو تخواری اگر لیر اکس دی تخواری الیر لگل وایه چی گرتوه الیرش هاتو تا ایرانی لگوشه پشتوه
لە گۆشەی پشتەوە کەواتە ئێمە ئێستا پێویستیمان بە سێ تەوەرە هەیە لە ئێکس چەند دوورە چاقەکەی ئێستا ئەگەمانە چاقەکەی بدۆزینەوە لە ئێکس چەند دوورە ئایا کەوێتە کوێی ئێکس ئەو لەسەر تەوەرە ئێکس مەسەلەن بۆ ناکەوێتە ئەو منتیقانە مەسەلەن ئەکەوێتە لەوانەیە بکەوێتە ئێرانە کە ئێرە لە ئێکسەوە ئەوەندە دوورە بەنسبە دوایەوە لەوانەیە بکەوێتە ئەو منتیقانە ئێرەکە لێرەوە ئەو وایەی چەند دوورە بەنسبەت بەرزیشەوە لەوانەیە بکەوێتە ئەو منتیقانە کە لێرەوە چەند دوورە بەڵام دەبێ وریا بین ئەو جسمێکی ئێستا هەیە هۆمۆجینیۆس نییە هۆمۆجینیۆس نییە یعنی چی یعنی ئەو دوو مەتریاڵە وەکو یەک چڕیان نییە بەڵێ the weight densities of the materials are تەمان چڕیەکانیان چەندە پارچەی ئەی 86.8 کیلۆ دینە لێک مەتر سێجادە کەواتە جیاوازی هەیە پارچەی دووهەم ئەڵێ ڕۆی بی ئەنی چڕی مادەی بی ئەکاتە 260 کیلۆ نیوتن لە سێک مەتر سێجادە تەمشاکە مادەی بی تەقریبەن دەکرێ بڵێن سێ قاتی ئەی بێت سێ ئەوەندە چڕێکی زیاترە کەواتە دەبێ ئەمە ئاگامان لێی بێت مادەی بی کاریگەری زیاتر چونکە چڕێکەی زۆرترە یعنی چەق بەرەو خۆی ڕاکێشێ The center of the gravity of this assembly چەق قورسایەکەی دۆزەوە چەقی سنتری گراویتیەکەی دۆزەوە Follow the steps for the analysis. Step by step. In this problem, the block A and B can be considered as the two segments. I'm making a doublet. Rectangular is a rectangular. اما دو پارچه اگر چند پارچه و امان کرده او ده پارچه بلا هم دو پارچه کفایت پارچه ستپ چکا با بین ویتی هم دوزینو پارچه یکم ای ترکی دراوه رو ولیو میشمانه طبعا ولیو مکاته طبعا اول سه گوشه یکا دوائی ضربی استوری یکی دکین سه گوشه که کاته چی یک لسر دوی بین که کراتی برزی یک لسر دوی شش کراتی شش کراتی برزی کشی چنده لێرە شەشە دوایی کەڕەتی بۆی بکەن بە ڤۆلیۆم کەڕەتی ئەستودیەکەیەک کەواتە وەیتی یەکەم سێ هەزار و یعنی سێ پۆین سەد و بیست و پێنج نیوتنە سێ پۆین سەد و بیست و پێنج نیوتن ئەدی وەیتی بی دووسەد و شەست پۆین چوار کەڕەتی بۆ ڤۆلیۆمی ئەو لاکێشەیە درێژی زەرب پاری زەرب بەرزی شەش کەڕەتی شەش کەڕەتی دوو دابەشی دەتوان سێ تەوان ئەمە یەکە گۆڕینە کە پێشتر یەکەکەی ئێرە گەردی قبلین چڕیەکان بەچی دراون بە مەتر و لێرە قیاسەکانی ئەو ڕسمەی بەچی دراون بە سانتیمەتر بەڕێخستنی تەوان وەحدە ئەکاتە 18.75 کەواتە جیسمی بی زۆر زۆر قورسترە تەقریبەن بە نزیکی پێنج قات زیاترە باشە ئێستا ئێمە دێین بەدانانی ویتیان ئێمە ئیشمان بە ویت ئاگادار بن ئیشمان بە ڤۆلیۆم نییە کوتێتی سێنتەر ئۆف گراڤیتی دۆز نەیگوتووە سێنتەری ڤۆلیۆمەکەی نەیگوتووە یعنی ئەگە ئێریاش نییە ئەمە تاوەکو بیدۆزێن باشە ئەمە وەزنی ئەی بە وەزنەکەتی بی وەزنەکەتی ئێستا دەین چەقەکانیان دیارەکەی باشە بەنسبەت تەوەرەی ئێکس ئەی چەقەکەی کوێیە طبعاً چەقەکەی ئەگە دیقەت بێن زۆر بەوە دیقەت بێن ئەو سێ گۆشێ تا ئێرە چەقەکەی کاتە چی یەک لەسەر سێ تا ئێرە ئەکاتە یەک لەسەر سێ شەش کە ئەکاتە دوو زائیدەنەوە تا ئێرێ تەمان ئێرە خاڵی بنەڕەتنی ئەوجا ئەو سپەیسەشمان هەیە بۆی بگەین بە تەوەرەکەی کەواتە یەک لەسەر سێ شەش کۆی دوو یانە کاتە دوو کۆی دوو ئەکاتە چوار ئاگادار بین ئەو چوارە ئەلێرە لاهاتوە ئەلێرە ئەوە دوو ئەو جا لێرێک لەسەر سێی شەش ئەو پارچەیەکە پارچەی دووەم
چەند لە تەوریەک سەودورە ڕێک هەمووی چەند ئەستورە دوو ئەستورە و کەواتە نیئۆن دەدوور یەک دوورە سەری پارچەی دووەم کە ئەوە دوو ئەستورە کەواتە چاقەکەی کوێیە هێرە ئەکاتە یەک باشە ئێستا بە نسبەت تەوەری وای ئەمەش تەوەری وایە ئەمە وایە یعنی بنس وای پرایم سێ گۆشەکە چەند لە وایەوە دوور چەند لە ئێکسەوە دوورە تەمەن ئەمە وای پرایم دۆزین وای پرایم ئا دیقەت بن لە ئێکسەوە ئێکس پرایم یعنی چی یعنی دووری لە وایەوە وای پرایمیش یعنی دووری لە ئێکسەوە دووری لە ئێکسەوە باشە لێرە ئەو سێ گۆشە کەوات ئاوا بیکە بە دوو لەدا ئاوا هەمووی چەند پانە دوو کەواتە چەقەکەی چەند دوورە یەک ئەدی لاکێشەکە هەمووی چەند پانە شەش ئەی چەند لێرەوە دوورە ئەلێرە یاخود ئەلێرە ئەکاتە سێ ئەی زێت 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 پرایم یعنی ئایا زێتیش چەند دوورە لە ئێکس وای چەند دوورە لە ئێکس وای یعنی زێت چەند دوورە لە ئێکس یا زێت چەند دوورە لە وای خۆی لێرەش کە ئەڵێن وای وای چەند دوورە لە ئێکس یعنی ئەڵێ وای چەند دوورە لە زێت بە نسبەت ئێکسیشەوە ئێکس چەند دوورە لە وای یان ئێکس چەند دوورە لە زێت یعنی هەر هەمی کامێکیان ئەو قسەیە بۆ هەرمیان ڕاستە بۆ هەرمیان ئەو قسەیە ڕاستە ئێستا بە نسبەت زێتەوە سێ گۆشەکە تەوان چەقەکەی ئێرە بەکات ئەو بەرزی ئەکاتە چەند سێ گۆشەیە خۆی هەمووی شەشێک لەسەر سێی شەش ئەکاتە بە نسبەت لاکێشە کەشانەوە هەمووی شەش بەرزە نیوەیەتی چەندەکە سێ خلاص ئەو ئیشە بە زەحمەت باقیشەکانی کە لێکدانی ئەمە لەگەڵ ئەو ئەبێتە ئێرە ئەمە لەگەڵ ئەو دێتە ئێرە ئەمەش لەگەڵ ئەو دێتە ئێرە اینجا سەمەی شنەکانی ئەوە یەک ئەوە دوو ئەوە سێ ئەوە چوار ئەمە دابەشی ئێرە بکەی ئێکس پرایم دەرس ئەوە دابەشی بکەی وای پرایم دەرس ئەوە دابەشی بکەی زێت پرایم دەرس لێرەوە نەتیجەکە ئێکس پرایم وای پرایم زێت پرایم زۆر بەدەقیقی بابزانم ڕیزەڵتەکانمان ناقەشە بکەین معقولە ئێکس پرایم ئەوە لەسەر تەوەری ئێکس کەوتووەتە کوێ یەک پۆینت دوو چوار یانی ئەلێرە تا ئێرە هاتووە بۆچی وایە لەبەر ئەوەی جیسمی بی زۆر قورسە چەقەکەی هێناوەتە ئەو منتەقەی چەقی بی وای پرایم ئەوان بەڕێزان ئاگادار بیت دەبێت بزانین سەدا سەد دەبێت لە یەکی زیاتر بێت لەبەر ئەگەر ئەو سێ گۆشەیە پێوە نەبووە یەک بوو ئەگەر سێ گۆشەکەی پێوە بێ چەقەکەی لە یەکی زیاترەکە بۆ بێ پۆینت بە بەنسبەت وای پرایمەوە وای پرایم ئاوە ئانی لێرەوە چەند دوورە بزانینە ئەگەر چەقەکەی بۆ ئاوا بێ چەند دوور لێرەوە یاخود بۆ شێوازی قیاسیکێ چەند دوورە ئەوان دوو پۆینت شەست و هەشت دەرچووە ئەگەر سەیری بکەین ئەگەر هاتوو ئەو سێ گۆشەی پێوە نەبووایە چەند دەرەچوو چەقە سێ دەرەچوو چونکە هەمووی شەش پانە سێ دەرەچوو بەڵام مادەم سێ گۆشەکەش بەلای چەپەوەیە دامێشتەکەی کورت کردوتەوە بۆ دوو پۆینت شەست و هەشت زۆر جوانە بەزەڵ باشە ئەدی لە زێتا چەند بەرزە تەمەن ئەگەر سێ گۆشەکەی پێوە نەبووایە چەند بەرزە بوو سێ ئێستا سێ گۆشەکەی پێوەیە بەڵام بنکەکەی کەوتۆتە لای خوارەکە لەلای نوکەکەی گەورەترە بنکەکە گەورەتر لەلای نوکەکەی کەواتە ئەبێ سەدا سەد لە سێ کەمتر دەرچێت دوو پۆینت هەشتا و دوو دەرچێت یەکەکانیشتان لەبیر نەچێت بەڕێزان لێرە هاتینە کۆتایی وانەی دۆزینەوەی سێنترۆیدی ڕێگولەر شەیپ جا چی سیمپڵ بێت چی کۆمپۆزیت بێت کە لە چەند شەیپێکی سیمپڵ پێکهاتووە و هەروەها نمونەمانشی کار کرد لەسەر ئەوەی ئەگەر هاتوو بەدیەکە وەن دایمێنشن بێت وەکو وایەر و کەیبڵ و تو دایمێنشن بێت وەکو ئێریا و تری دایمێنشن بێت وەکو ڤۆلیۆم و هەروەها وەکو وەیتیش لێرە بە هیوای سوود لێ وەرگرتن کاتێکی خۆش